بینەرانی ئازیزی کەناڵی سلێمانی، جوانترین سڵاوتان لێبێ. من سیداد بابانیم، خۆشحاڵم لە ئەڵلقەیەکی نوێی بەرنامەی هەفتانەی وەرزش بە دیداری ئێوەی ئازیز شاد دەبمەوە. وەک ئاگادارن، لە ڕۆژی شەممە کاژمێر 10ی شەو یاری کۆتایی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا لە نێوان ریال مەدرید و بروسیا دۆرتمۆند لە یاریگای وێمبڵی لە لەندەنی پایتەختی بەریتانیا ئەنجام دەدرێت. ئێمە بۆ باسکردنێکی یاری کۆتایی و شەنوکەوکردنێکی باسەکە بە سوپاسەوە میوانداری هەریەکە لە بەڕێزان یادگار محەممەد و سەرکار حاجی ڕۆژنامەنووسانی وەرزشیمان کردووە. کاک یادگار، کاک سەرکار، بەخێربن. زۆر سپاس. سپاس. کاک یادگار، سەرەتا با لە تۆوە دەست پێ بکەم وەکو هاندەرێکی سەرسەختی دۆرتمۆند، بەڵام ئەلێرە شرۆڤەکارێکی وەرزشی و دڵنیام واقعەکە باسەکەی، بەڵام کەس لە تۆ باشتر دۆرتمۆند ناناسێت. خوێندنەوەی تۆ بۆ یاری کۆتایی چیەوە؟ دۆرتمۆند پێ دوایە بە ئاست و ئەدایەکی باشەوە گەیشتوتە ئەم قۆناغە یاخود سوتفەیە بووە گەیشتوتە ماستە؟ سپاس بۆ جەنابتان. سەرەتا بە ناوی خۆی گەورە، هەڵبەت من پێم وایە ئەمساڵ لەگەڵ دەستپێکی وەرزی نوێی ڕکابەریەکان، چ لە خول و چ لە خولی یانە پاڵەوانەکانیش، هیچ کەسێک بە خۆشمەوە پێشبینیەوەی نەکردووە کە دۆرتمۆند بتوانێت بگاتە یاری کۆتایی چامپیۆنز لیگ ئەمساڵ، لەبەرەوەی ئەو لە دەستدانی نازناوی خولی ئەڵمانی لە وەرزی پێشوە بەو شێوازە لە دەستیە لە دڵ و دەروونی یاریزانەکان ئاما بوو، لە خولەکەشا پێوەیانەوە دیار بوو. بەڵام چۆنەڵی گۆڕانکاریەک یا هەنگاوێک لە ڕووی ئیدارەوە وای کرد کە دۆرتمۆند لە نیوەی دووەمی خولی ئەڵمانیا و هەروەها لە چامپیۆنز لیگیشا بە دیوێکی ترا دەرکەوێت. کام پێ من دایمەن لە دڵی خۆمان پێم وایە کە دۆرتمۆند هەموو کات دەتوانێت ڕکابەری بکات. تیپێکە ئەگەر بۆ هەوڵ بۆ نازناو بە هەوڵ بۆ دەستکەوت بە ئەتوانێ بەدەستی بێنێ، بۆ لەبەرەوەی خامی ئەوەی پێ یاریزانی ئەوەی پێ بتوانێ ڕکابەری بکە وە کەشێکی وا لە دۆرتمۆنا هەیە، ئەگەر یاریزانی گەنجیش بێنێ زۆر بە باشی ئەتوانێت لەو کەشەیە پێ بگات و بێ بە یاریزانێکی گرنگ. بۆیە پێم وابوو دۆرتمۆند ئەتوانێت ئەنجامی گەورە بێنێ، بەڵام من پێشبینیم کردبوو لە خولی ئەڵمانیا بێنێ، ڕکابەری لە خولی ئەڵمانیا بکە. بەڵام هاتنی نوری شاین لەگەڵ ستیڤن بندەر بۆ دەستەی ڕاهێنەرایەتی دۆرتمۆند لە نیوەی دووەمەوە وای کرد کە دۆرتمۆند بەڵێ خولی ئەڵمانی لە دەستدا و جامی ئەڵمانیا کرا دەرەوە، بەڵام هەوڵەکان چڕ کرانەوە لەسەر چامپیۆنز لیگ. مادەم تۆ گەیشتوی بە قۆناغی 16 لە کۆمەڵەیەکی قورسەوە کە پاریس و کە ئەیسی میلان و نیوکاسڵ و ئەمانەت لەگەڵ تا بێت، تۆ بتانی بە پلەی یەکەمی سەرکەوی، دواتر ڕووبەڕووی یەکێک لە تیپە هەرە سەرسەختەکانی هۆڵندا بیتەوە کە ئایندۆڤنە، بتانی تێیپەڕێنی و تیپی ئەتلەتیکۆ مەدریدیش تیپێکە، یعنی زۆر تیپ ئاواتی پێ ناخوازێ ڕووبەڕووی بێتەوە، لەبەر تیپێکی ئیزعاجن. تۆ بتانی بە دوو یاری پێنج گۆڵ لەم تیپە بکەی، وردە وردە و قەناعەتە لای هەمومان دروست بوو کە دۆرتمۆند ئەیەوێت ئەمساڵ لە ئەبتاڵا شتێ بکات، چونکە هەم خول هەم جامی لەدەستدا. ئەمە زۆر زۆر پشگیریەکی باش بوو بۆ یاریزانەکان کە بتوان لە خولی یانە پاڵەوانەکانە ئەم ئەنجامی کایە. بەڵام بۆ وەڵامی پرسیارەکەی جەنابەت، بەڵێ، دۆرتمۆند بە ئاست و لێهاتووی و ئەنجامی خۆی و بە دیوە جوانەکەی تۆپی پێ بیرمان نەچێت، چونکە ئێستا لە ئێستا بەداخەوە تۆپی پێ دوو دیوە: دیوە ناشرینەکەیەتی کە سەرمایەدارەکان و چاوچنۆکەکانی بواری وەرزش و کۆمپانیا زەبەلاحەکان ئەیانەوێ پارەی تیا بەدەست بێنن. دیوە جوانەکەشی دۆرتمۆند یەکێکە لەوانەی کە نوێنەرایەتی و دیواکە توانی بەو شێوازە و بە ئاست و ئەنجام و توانای خۆی و بە لێهاتووی خۆی بگا بە یاری هەنێ جاریش کۆمپانیا زەبەلاحەکان کارێکیان کردووە کە تیپی جوانیان دروست کردووە، بە وێنەی مانچستەر سیتی کە هەرچەنە بۆ نمونە کۆمپانیایەکی زەبەلاح و ئیماراتیەکان support ی ئەم یانەیەکەن و خاوەنی ئەم یانەیەن، بەڵام ئاست و ئەدایەک و هاتوونە پیپ گواردیۆلایان کردووە بە ڕاهێنەر و دەست ناخەنە کارەکانیەوە، خۆیان سەرپشک کردووەکەوە بۆ نمونە کام یاریزان ئەهێنێت و کام یاریزان بەڕێ ئەکا. ئەم جۆرەشمان هەیە کەوا لە سەرمایەدارەکان خاوەنی یانەکانن. سەیری کە کاک سیدە، تۆ باسی دیوە جوانەکەی بە چی شتێکە ئەکەم؟ باسی دیوە جوانەکە بۆ یاکەم کە تۆ پارەیەکی زۆر سەرف نەکەی، بتانی خۆڕسکانە کۆمەڵێک یاریزان بێنی بە بۆند و بین بتانی بگەی بەو ئەنجامە. ئەژینا سیتی بەوەی کە جەنابت باسیەکەی کۆمپانیایەکی زەبەلایە، سەرمایەدارێکی عەگال بەسەری دەوڵەمەند support ی ئەمیانەیەکە، ئەبواە لە 7 ساڵ لە 8 ساڵی ڕابردووە سێ چامپیۆنز لیگ، چوار چامپیۆنز لیگی بێنایە. ئەو یەک دانەی هێناوە لە ماوەی 7 ساڵ 8 ساڵە. کەواتە ئەویش بە دیوە جوانەکەی تۆپی پێ شکستە بۆ گواردیۆلا و تیپەکەی، لەبەرەوەی بۆ کێی ویستوە هێنایەتی، وەکو جەنابت دەڵێی پارەیەکی زۆریان بۆ ڕشتووە، بەڵام دۆرتمۆند نە پارەی زۆری بۆ هەڵڕژا، نە ئەستێرەی گەورەی پێ بووە. و نە ڕاهێنەرێکی گەورەش قیادەی ئەم تیپەی کردووە تاوەکو بڵێەوە. کەواتە هەموو جوانەکان لە دۆرتمۆنە هەیە کە بە ڕووی جوانی تۆپی پێ گەیشتۆتە یاری کۆتایی. تەواو دەستخۆش. دۆرتمۆند دیوە جوانەکەی، بەڵام وەکوتمەوەی پیپ گواردیۆلاش بۆ تیپێکی دروست کردووە کە چێژ ئەبەخشن بە لە بینینیان، ئەم یەکێکە لە جوانەکانی تۆپی. کاک سەرکار، لە یاری قۆناغی پێش کۆتایە، پێشەوەی یاریەکان قۆناغی پێش کۆتایی بگرێ یاریەکان چوون، تۆ پێشبینی ئەوەت کرد وتت دۆرتمۆند سەرەکەی بۆ یاری کۆتایی و خوێندنەوەیەکی جوانت کرد بۆ یاریەکە. ئەم خوێندنەوە بۆ نمونە ئەم بڕیاردانە مطلقی کەوا داوتت من ریال مەدرید و دۆرتمۆند پاڵێوم بۆ یاری کۆتایی لە چیەوە هات؟ دووبارە سپاس بۆ تۆ، سپاس بۆ بینەران. زۆر خۆم بە خۆشحاڵ ئەزانم جارێکە لەک برای بەڕێز و هاوڕێکی شیرین و هەم مامۆستایەک بەبێ مجاملە کاک یادگار لە بەرنامەیەکی ئاوا جوانە دانیشینەوە لەگەڵ بەڕێزتانە. سپاسی کاک ڕێبازیش دەکەین کە ئەمشەو زۆر لەگەڵمانە ماندوو بوو. بێگومان کاک سیداد ئێمە کە قسە ئەکەین یعنی فاڵ ناگرینەوە، ئێمە لەسەر وەرەقە قسە ئەکەین. کاتێک کە تۆ سەیری ئەدای هەڵبژاردەیەکەی، سەی ئەدای یانەیەکەکەی، سەیری ئەو ڕێڕەوە ئەکەی، ئەو سکەیەکی کە ئەم یانەی پیا هاتووە، ئەم هەموو یاریە قورسەی تێپەڕانووە، ئەم هەموو ئامادەکاریە باشی هەیە و سەی یانەکەی بەرامبەریشەکەی، ئەزانی ماهیەتی ئەم دوو یانەیە چییە، ئەزانین ماهیەتی یانەی بروسیا دۆرتمۆند چییە. من کە لە ڕوانگەی ئەوەی کە بەو موتڵەقەی قسەم کرد و یانی ڕێزم هەرچەند حەزم لەم کەلیمەیە نییە کە باسی تەحەدام کرد، وتم ڤیدۆکەشم بۆ دانێنەوە. ئەزانم پاریس سێنجێرمان گەورەیی پاریس سێنجێرمان چییە لە چامپیۆنزلیگا و ئەزانم گەورەیی دۆرتمۆنی چییە لە پاریس لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپایە. دۆرتمۆند یەکێکە لەو یانە عەریقە گەورەکان لە جیهانی تۆپی پێدا، هەم لە ئەڵمانیا و هەم لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا تەجروبەیەکی زۆر گەورەی هەیە. تۆ سەیری کە لە پێش یانی پاریس سێنجێرمانەوە یانەیەکی وەکو ئەتلەتیکۆ مەدریدی کردووەتە دەرەوە کە یەکێکە لەو یانانەی ئەگەر کاک یادگار هاوڕام بێ زۆر زەحمەتە کە یێتە ئەم قۆناغانەوە بتوانین وێنە بە ئاسانی لی دەرکەی. یعنی ئەم ساڵ لە ژێر ڕۆشنایی ئەوەی کە دۆرتموند هەم لە خولی بۆندیزلیگا ئەو ئاستە بەرزی نەبووە و کە هاتووە بەرامبەر یانەیەکی وەکو یانەی ئەتلەتیکۆ مەدرید و بەتایبەتر لە یاری گەڕانەوە لە نێو یاریگای خۆیدا دوو گۆڵ تۆمارەکە، دوو گۆڵەکەی لێ ئەکرێتەوە دوای چوار گۆڵ تۆمارەکە. ئەمە ئەوەمان پێڵە کە دۆرتموند وەکو کاک یادگار ئاماژەی پێ یەکێکە لەو یانانەی کە بە بەردەوامی ئەگەر لە ئاستێکی خراپیشا بێ تۆ بێ چاوەڕێی ئەوەی لێ بکەی کە ئەنجامم بۆ بەدەست بێنێ، چاوەڕێی ئەوەی لێ بکەی کە نازناوەکانی بۆ بەدەست بێنێ. بۆیە من لە ڕوانگەی ئەوە قسەم کرد کە یانەی بروسیا دۆرتموند هەمیشە چۆن بایەر، ڕیاڵ مەدرید، بەرشەلۆنە، مان یونایتد ئیسە بەو خراپی خۆیەوە کە لە یانەی مانچستەر سیتی بردەوە جامی فا کەپی بەدەستهێنا، ئێمە لەو ڕوانگەیەوە ئەو قسەیەکین، یعنی پێ چۆن ئەڵێ تەجروبەمان هەیە لەگەڵ یاریکردنی ئەم یانانەیە، بۆیە تەجروبەشمان هەیە لەگەڵ یانەی پاریس سێنجێرمانە. پاریس سێنجێرمان بە یاریزانی زۆر گەورە، بە پێکهاتەی زۆر گەورە نیتوانی شتێ بەدەست بێنێ و بەم پێکهاتەیەشی کە ئێستا لە بەردەست لویس ئەنریکیە، ڕاستە لە ڕووی شێوازی یاریکردنەوە لە بەرنامەکی پێشووش ئاماژەم پێکرد کەمێ شێوازی یاریکردنی بەڵێ پاریس خێرایەکی پێوە دیارە، بەڵام تاکو ئێستا ئەو پاریسە نییە کە بتوانێت کێبڕکێ بکات بۆ بەدەستهێنانی نازناوەکان. سەبارەت بە یانەی ڕیاڵ مەدریدیش، یانەی ڕیاڵ مەدرید ومانەزانین کە چۆن ئەڵێ ئاوێتەی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا بووە. ئەو کێشانەی کە لە یانەی بروسە لە یانەی بایرن میونشن هەبوو لە بەرنامەکی جاری پێشوودا باسم کرد لەگەڵ بەڕێزتا. ئەمساڵ لە دەستپێکی وەرزی یاریەکانی بایرن میونشنەوە هەر لە بۆندسلیگا هەم لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا یانی تۆ نەتوانی 38 هەفتە کێشی ئیداری، کێشی یاریزان، کێشی ڕاهێنەر چارەسەر بکەی، ئێ بێگومان بەرامبەر یانەیەکی عیملاقی سەدی وەکو یانەی ڕیاڵ مەدریدی ئیسپانی هەر ئەبێ چاوەڕێی لێ بکە کە بکرێتە دەرەوە. بۆیە من وەکو پێشم وتی خۆتەزانی من هاندەری ڕۆحی یانەی بایرن میونشنم، بەڵام من نایەم خۆم ناخەڵەتێنم بڵێم وەڵا یانەی بایرن میونشن ئەتوانێ لە یانەی ڕیاڵ مەدریدی ئیسپانی بەرێتەوە. بەڵێ بێگومان یاری بایرن قورس بوو و یاریەکەی ڕیاڵ مەدریدیش قورس بوو بەرامبەر بە یانەی بایرن، بەڵام لەم کاتەیا، لەم دۆخەیا، لەم ئێستەیا بێگومان point ەکە زیاترە بۆ یانەی ڕیاڵ مەدرید کە ئەتوانێت مامەڵەیەکی دروستتر لەگەڵ یاریەکە بکا و بەڕاستی چانسی یانەی ڕیاڵ مەدریدیش کاک یادگار یاری گەڕانەوەی لە یاریگای خۆیان بوو، ئەمەش پاڵنەرێکی زۆر بەهێز بوو، دافعێکی زۆر بەهێز بووی کە یانەی ڕیاڵ مەدریدی ئیسپانی هەم point ێ پلەیەک زیاتر لە پێش یانەی بایرن میونشنەوە بێ کە. سەرکەوتن بۆ یاری کۆتایی بەدەست بێنێ. خولەکانیش لە دواوە بەڵام دوای ریمۆنتادا تاریخەکەی ئیترەوە نازانم خۆ بەدەستەوە نەدانە. کولتوورە لە یانی ریال مەدریدا ئەم خولەکی کۆتاییە یعنی معقول نییە کاکە یاریە نییە کاک یادگار دوو یاری نییە سێ یاری نییە چوار یاری نییە ئێستا شتەکە ینی وای لێ هاتووە نازانم لە یاریەکانە لە خولەکانی کۆتاییە کە گەر ریال مەدرید گۆڵێ لە دوا بێتر یانەکەی بەرامبەر ئەوەنی زیینی لای ئەوەیە کە ئیساڵ ریال مەدرید ریمۆنتادان بەسەراکە ئەوەنە زیینی لای ئەوە نییە بڵێ کاکە بە تەحەفوز بەم گۆڵەوە بکەم و گۆڵەکەم لێ تۆمار نەکرێتەوە بۆیە یانی ئیستا شتە نازانم وەکو کولتوورێکی لێ هاتووە لە یانی ریال مەدرید. لە سۆشیال میدیاشا دایان وەکو خەندانی وەکو گاڵتەئامێزێک ریال مەدرید و لیڤەرکوزنیان دانا و بە حساب لیڤەرکوزن هەرچیان چونە یاری کۆتایی سوپەری ئەوروپی کەوا بۆ نمونە هەتاوەکو دقی 89 90 کەسیان گۆڵ ناگەن دانیشن ئەوە ترسی ئەم گۆڵ کە ئەم ریمۆتادای بەسەرا بکە ئەوە ترسی ئەو گۆڵ کە ریمۆتادای بەسەرا بکرێتەوە کاک یادگار بێم وەلای تۆ پێت وایە خاڵی بەهێزی بورسیا دۆرتموند چی یاخود تێزیش چی بکە بۆی بتوانن بەرامبەر ریال مەدرید تیپێکی بەهێز بن و بتوانن چۆن بڵێ ئەم کۆتا یاریە بەرنەوە نازناوەکە بەرن؟ ئەم پێم وایە ناتوانن بەهێز بن بەرامبەر بەهێزی ریال مەدرید. ئەوەی کە بەهێزبوون هەیە. مەبەستم خۆڕاگرییە، مەبەستم بەڵێ ئەوەیە بەڵێ. کەوا نەدۆڕێت و بردنەوە بەدەست بێنێ ئیتر بە هەچ ڕێگایەک بێت. من پێم وایە دۆرتمۆند ئەبێ بە شوێن گۆڕانکاری خاڵی بچووکا بگەڕێ، یانی بە شوێن بچووکترین خاڵا بگەڕێ بۆ گۆڕانکاری لە خۆیا. لەبەرئەوەی ریال مەدرید ئیتر هەموومان ئێستا پێناسەی ئەوەمان کردووە کە ریال مەدرید پاڵێوراوی سەرەکیە، 80% یاویانە بە ریال مەدرید لەسەر ئاستی هەموو جیهان و کلیلی بردنەوەکانیش لەلای ریال مەدریدە، یانی ئەوەی کە حسابی بۆ ناکرێت دۆرتمۆنە لێرەیە، تەنانەت کاتێکیش ئەگەر بیرتان بێ ئەو تیپانەی گەیشتنە قۆناغی هەشت وتیان لاوازترین تیپی قۆناغی هەشت دۆرتمۆنە. من پێم وایە دۆرتمۆن چۆن دایمەن ئەمساڵ یاری ناو نیوکاسڵم کرد بە پێوەر بۆی وتم ئەگەر یاری ناو نیوکاسڵ بکات دۆرتمۆند ئەتوانێ شتێک بەدەست بێنێ کە شانازی بە خۆیەوە بکات چونکە ئەو یاری لە ناو نیوکاسڵ کردی یاریەکی زۆر زۆر پیشەگەرانە و ئاست بەرزانە بوو بۆیە پێویستە ئەم یاریە لەگەڵ ریال مەدریدا دووبارە بکاتەوە هێرشە سەریعەکانی خێراکانی ریال مەدرید خاو کاتەوە تۆپ لە ناوەڕاستی یاریگا بپچڕێنێ و بەرگریەکانی تۆزێ دوور کەونەوە لە گۆڵەکە نەیەڵن مەترسی بێتە نزیک ناوچەی سزایان و بەرگریەکی ناوچەیی بکەن لەبەر ئەوەی سێ یاریزانی ڕیاڵ مەدرید بە پیلینگهام و بە ڤینیسیۆس جۆنیۆر و بە ڕۆدریگۆ نەتوانن مەترسی لەسەر گۆڵەکان دروست کەن و لەگەڵیشیا گرتنی تۆنی کرۆس کە من پێم وایە خاڵی وەرچەرخانی ڕیاڵ مەدریدە لە یاریەکانە کە ئەتوانێ بە پاسێکی درێژ کێشە دروست کا بۆ هەر تیپێک. بۆیە دۆرتمۆند یەک لەو خاڵانەی تریزیچ پێویستە پەیڕەوی کا ئەو بەرگریە ناوچەیەیە لە دووری یاریگای خۆی نەک لەناو لە نزیکی ناوچەی سزای خۆی بەرگری بکا. کاک یادگار هەر بەدەم ئەو چا خواردنەوە بە یارمەتی کاک سیدا چەند لە مەوقعی پرسیارایە بەس نا من ئەم. ئاساییە من پێم خۆشە حەزەکەم بۆ نمونە بابەتەکە بێتە گفتوگۆ هەم کاک یادگار لە مەوقیفی پرسیارە زۆر من لە باشە. مەوقیفی وەڵاما بم تۆ لە مەوقیفی ئاخریش پرسیار بۆیە ئەڵێم وەڵام. شتێ لە پێشکەشکاریە زانم بۆیە باشە کاک یادگار. بروسیا دۆرتموند بێت لە هێڵی ناوەندەوەی کە جەنابە باسی کرد بەرگری بکا یان ئەوەتا لە ناوچەی خۆیان بەرگری بکا؟ من پێم وایە ڕیاڵ مەدرید ئەگەر سەیری یارییەکانی پێشووتری و کردبێ بەتایبەتی ئەم وەرزە ڕیاڵ مەدرید زۆربەی کاتەکان پشتی بە بەرگریکردن بەستووە یانی جیا لە ساڵانی پێشوو ئێمە دایمەن ڕیاڵمان بە تیپێکی هێرشبەری زانیوە بەڵام ئەمساڵ زیاتر ئەونەی گرنگی بە لایەنی بەرگرییا و دژە هێرشەکانی کردووە ڕیاڵ بە تیپێکی واقعیە بە پێی بەڵێ. چۆن بڵێی ئەجوای تیپی بەرامبەر یاریەکە تیپی بەرامبەر هجوم کە ئەم بەرگریەکە ئەو بەرگری کە ئەم هجومە بە. من لەبەر ئەوەم پێم وایە دۆرتمۆند ئەبێ لەو کاتانەی کە ڕیاڵ مەدرید بەرگریەکە دۆرتمۆند هەوڵ با لە ڕێی کەریم ئەندیبی، مالین، سانچۆوە کە سێ یاریزانی خێران بتوانن سوود لە خێرایەکان وەربگرن و مەترسی لەسەر ڕیاڵ دروست کەن. باشە بەس ئەوە بەڵام تەڵەیە نیە بۆ دۆرتمۆندەوە؟ بەڵام نا لەبەرئەوەی سەیری کە دۆرتمۆند خۆی ئەمساڵ ئەگەر سەیری کەی بە تایبەتی لە یاریەکەی ئەتڵەتیکۆ مەدرید و دوو یاریەکەی پاریس سان جێرمانا موجازەفەی نەکردووە لە یاریەکەیا لە یاریەکانا هیچی موجازەفەی نەکردووە چاوەڕێی کردووە هەتا تیپی بەرامبەر یەکلایی بۆتەوە ئنجا ئەم پلانەکانی خۆی جێبەجێ کردووە بۆیە پێویستە کە هەمان شت لەگەڵ ڕیاڵ مەدریدیش دووبارە کاتەوە چونکە تۆ کاتێک ئەچی ڕووبەڕووی ڕیاڵ مەدرید یارییەکەی سوور ئەزانی 80% بینەری جیهان ڕیاڵ مەدرید ئەپاڵێوێ بۆی بەدەست نازناوەکە بەدەست بێنێ کەواتە تۆ چیت هەیە لە دەستی نای هەرچێکت هەیە تۆ لە دەستی نای ئەوەی کە ئەتوانی. ڕیال مەدرید یانزە یاریزانە تۆش یانزە یاریزانی. ڕیال مەدرید جەناح و یاریزانی لاکانی خێرایە دۆرتمۆنیش یاریزانی خێرای پێیە. ڕیال مەدرید بەرگریکارەکانی ئەتوانن تۆپ قەتعکەن و تۆبینکەن دۆرتمۆنیش بە هەمان شێوە ئەوەی هەیە. ڕیال مەدرید ئەیەوێ بەرگری بکا و چاوەڕێی تیپی بەرامبەر بکا دۆرتمۆنیش هەمان شتەکا. نا کاک یادگار من پێم وایە ئەوە بەڕاستی هەڵەیە تۆ ئەگەر بینەر وا تێبگا کە 100% دۆرتمۆند لە مەعادەلەکە بکاتە دەرەوە هەروەکو بەڕێزیشی وت یانی ئەمە یاریی 90 خولەکیە دۆرتمۆندیش یاری کۆتایی بینیوە یاری پێش کۆتایی بینیوە. نازناوی یانە پاڵەوانەکانیشی هەیە. ریال مەدریدیش خۆی کە تیپێکی گەورە و زلهێز خۆی ناخاتە مجازەفەوە بەڕاستی. تیپێکە سوور ئەزانێ مڕەشەحی سەرەکیە بۆ بەدەستهێنانی نازناوەکە و ناتوانێ مجازەفە بکە لە یاری کۆتایی. نا نا خۆی ناخاتە ژێر سەیری چوار یاری پێشووی چوار ساڵی پێشووتان کردبێ لە چامپیۆنزلیگام یەک و هیچ یەک و هیچ هەبوو یاریەکە. بەڵێ بەڵێ ڕاستە. قسەکەت تەواوە بەس من پێم وایە وەک خۆت دۆرتمۆند بەرگری ناوچەیی بکە بەڵام ئەبێ ئاگاشی لە چۆن بڵێ تۆپە درێژەکانی کروز بێرۆک خۆت باست کرد ئەبێ حەلێک بۆ یەکیان دابن یانەوە تا کروز بگرێت نێلێ تۆپ ی درێژ هەڵبا یانەوە تا بێت بەرگری لە پێش نەکات لەبری ئەگەر بەرگری لە پێش بکات ئێمە سەیریکە من پێم وایە لە پشتەوە ڕۆدریگۆ لە پشتەوە بە ئاسانی ئەڕۆن. من پێم وایە دۆرتمۆند یاریزانێکی وەکو ئێمریجانی هەیە کە ئیرتیکازێکی زۆر زۆر باشە و من پێم وایە ناگلیزمان غەدرێکی زۆر زۆری لەم کوڕە کرد کە نەیبرد بۆ یۆرۆ. من پێم وایە تاکە یاریزانە لە ئەڵمانیا ئێستا لەو مەوقیعەیە وەکو یاریزانەکانی کۆن ی ئەڵمانیا یاریەکا کە قەتعێکی باشی هەیە و ئیرتیکازێکی زۆر زۆر باشەوە و من پێم وایە سوودی ئێمریجان لە یاری کۆتاییا زۆر بە باشی دەرەکەوێت لەبەر ئەوەی ڕیاڵ مەدرید دایم لەو مەوقیعەیە ترس دروست ئەکەن لە ڕێی پیلینگهامەوە و لە دوا ئەویشەوە کرۆس کە لە پشتێوەیەتی ئەتوانێت دروست کا پێم وایە هەم ئێمریجان لەویا و هەم براند و یا نمیچا یا ئەو یاریزانانەی کە بە دوا ئەوایان لەو ناوەڕاستە یاریەکەن تریزی جەبێ پلانێکی تایبەتی بۆ گرتنی کرۆس دانێت چونکە کاتێک کرۆس تۆنی کرۆس تۆپ ئەچێتە قاچی زۆر موشکیلەیە ڕێی بێی تۆپەکان دروست کا چونکە لەو کاتەیا لەو کاتەیا مەترسی ڕیال مەدرید دروست دەبێ کە تۆپ ئەچێتە قاچی کرۆسەوە. بەس کاک یادگار من پێم وانیە دۆرتمۆند بتوانێ ئەوە بکا ئەزانی بۆ؟ لەبەرئەوەی سی یاری دۆرتمۆند کرد بە بەردەوامی یاری بکا شکست دێنێ. ئاخر دە کاک یادگار پێم وایە ئەبێ هەنگاوی یەکەم بۆ ڕاگرتنی ڕیال مەدرید لە ڕێی کرۆسەوە بێ. ئێ دە لە لە سەرەتای دەستپێکی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپاوە دیقەتی هەموو یاریەکانی دۆرتمۆند بۆ خۆشە باشتر ئەزانی دۆرتمۆند نازانێ ڕووبە لە یانی بەرامبەر داخا. دایم دۆرتمۆند کراوەیە یاعی سی یاری یاریکردنی بروسیا دۆرتمۆند ئەزانی چی کاک یاعی سەرکار؟ دایم مەساحەیەکی زۆر زۆریان بە بەرامبەرەکەی. جگە لەوەش ئەوە موشکیلەیە سێ یاریەکەی کاک سیدادیش قسە ئەکا یا دوو یاریەکەی پاریس سان جێرمان شەش تۆپ بن بە شیشا و ئەو هەموو هەلە بسوتێنن بەڕاستی ڕیاڵ مەدرید ئەمە لەدەست نایە ئەبێ تریزیس حسابێکی زۆر تاقی کە من ئەڵێم بەرگری ناوچەی یاریەکەی ناو نیوکاسڵ ئەم شتەیان کرد نیوکاسڵ بە درێژایی یاریەکە دوو فرسەی دروست کرد نەیانێشت فرسە دروست کەن ئەبێ ئەم یاریەی نیوکاسڵ دووبارە کەنەوە ئەم بەرگریە ناوچەیە کە ئەکرێ ئەم تۆپانە بپچڕێ نەگاتە یاریزانەکانی پێشەوە. باشە بەڵام کاک یادگار تۆ زۆر. کوالێتی ریاڵ و نیوکاسڵیش نابێ بە یەک یانی تۆ لەم وەرزە نیوکاسڵ لە پلەی حەوتەما جێگیر بووە لە خولی ئینگلیزی. ناڵێم ئەبێتە کاک یادگار تۆ ڕەخنە زۆر لە تریزیج ئەگری کاک یادگار تۆ ڕەخنە زۆر لە تریزیج ئەگری. لە دوای کڵۆپۆ بەردەوام ئاخر نا سەیری لە دوای کڵۆپۆ بەردەوام ڕەخنەی لەسەر دۆرتمۆند و ئیدارە و ڕاهێنەر و ڕاهێنەرێک نەهاتووە بە دڵی ئەو بێت. بەڵام بەڵام کاک یادگار یانی تۆ ئەنجامەکان وام پێڵن کە من ڕەخنەی لێ بگرم وایە؟ باشە ئیستا مەوقعی دۆرتمۆند لە کوێیە؟ یا لە یاری کۆتایی چامپیۆنز لیگە بەڵام ئازایەتی تریزیج نییە ئێستاش پێ دەڵێم. با خزمەتێکم بایرن، سیتی، کورە دار، بەر، پاریس، بەرشەلۆنە کێ و کێ و کێ هەمووی لە دەرەوەن بینەری دۆرتمۆندە یەعنی کاک یادگار دوو یاری پاریس تێپەڕێنی دوو یاری کاک سەرکار تۆ ئاخر با خزمەتێکم تۆ با من ئەزانم ئەڵێ چێڵێ تریزیچە نا قۆناغی کۆمەڵەکان ئێ ئەمە بە کێ ئازایەتی ئەو نییە وا کاک یادگار ئەوە غەدە لە تریزیچ بەڕاستی کاک سەرکار ڕاهێنەرێک نەتوانێت تەعامول لەگەڵ تیپێکی وەکو هایدنهایما بکا ڕاهێنەرێ نەتوانێت تەعامول لەگەڵ تیپێکی وەکو بوخوما بکا. ئەمانە تیپ نین خاڵ لە تۆ وەرگرن لە خولا. کاک یادگار بەرشەلۆنە و ریال مەدریدیش بە مەلەگە و بە خیتافی بە کێ دۆڕێ ئەزیزەکە بە ئەلمێریا دۆڕێ. کاک سەرکار. بەرشەلۆنە لەسەر گواردیۆلا بە هێرکۆلیس دۆڕا. کاکە ئەزانی یەک شت هەیە لێرەیە هیوادارم هەم بینەریش لەمە تێبگا کە من ڕەخنە لە تریزیج ئەگرم خۆ من من حەزمە کرد تریزیج ئەونگە ڕاهێنەرێکیش باش بوایە من لێرەیا دانیشم ستایشی بکەم یا لە بەرنامەکانا ستایشی کەم بەڵام پێت وایە ئەوەنە خراپە ڕەخنەی؟ خراپە ئەزانی چی ترسنۆکە ڕاهێنەرێکە سەرکێشی ناکا تۆ ڕاهێنەرێکی گەنجی ئێستا سەیری چاڤی کە. چاڤی هەرچەنە دوور خراوەتەوە لە بەرشلۆنە بەڵام توانی کۆمەڵێ یاریزان لە لاماسیاوە بێنێ بیانکا بە نەجم لە بەرشلۆنە کە من پێم وایە لە داهاتوو ئەم ئەستێرانە ئەبن بە بە ئەستێرەی گەورە ئەم یاریزانانە بن بە ئەستێرەی گەورە بەڵام تۆ کاکە هیچت نییە لە دەستی بێ ڕاهێنەرێکی گەنجی ئێ دۆرتمۆند تیپێکە ئەگەر سەرکێشیشی تیا بکەی دەرن ناکەن خۆ یعنی پشگیری ئیدارەت هەیە تۆ بە بەردەوامی ئیدارە پشگیری دەکا کەواتە چ چ ڕێگریەک لە تۆ ئەکرێ کە تۆ نەتوانی سەرکێشیە بکەی لە یاریەکان نەتو یعنی من پێم وایە بەس کاک یادگار سەرکێشی نەکردو بۆیە لە یاری کۆتایی چامپیۆنز لیگە سەرکێشی کردو بۆیە حاڵی لە دەوری ئەڵمانیا پێنجەم کاک یادگار گواردیۆلا بۆ من هەمیشە لە یارەکانە سەرکێشیە کرد نازناوی ئەبتاڵی نەبرد بەڵام پار ببەخشە. هاتنی نوری شاهین لەگەڵ ستیڤن بیندەر بۆیە دەستەی ڕاهێنەرایەتی دۆرتمۆند ئەمە وایکرد یاریزانەکان ئەو پلان و شێوازە دانێن کە ئەم دوو ڕاهێنەرە تەتبیقی ئەکەن. کاکە کەستان ڕاهێنانی دۆرتمۆندتان بینیوە سەیر کردووە ئەم ماوەیە؟ بەڵێ کاک یادگار بەڵام بەڵام ڕاهێنانی دۆرتمۆندت بینیوە؟ ڕاست نا نا ڕاهێنان عەفوو کۆنزە یاری ئەڵێی. من سەیری ڕاهێنانەکانی بەڵام کاک یادگار ئاخر نوری شاهین لە نوری شاهین لە کوێی جیهانی تۆپی پێیە کاک یادگار تخوا لە ڕووی یاریکردنیشەوە لە کوێی جیهانی تۆپی پێیە؟ خۆ بۆ نییە باشە مۆرینۆ خۆ بە حەیاتی این نەبووە بەس ڕاهێنەرێکی باشە. کاک یادگار نوری شاهین ئەمساڵ هاتەوە بۆ یانەی بروسیا دۆرتموند نابێ بڵێی 100% جێ دەستی بە بروسیا دۆرتموندەوە دیارە ئەزیزەکەی من. ئەزانی چی کاک یادگار هەنێ جار بۆی نازناو بەریتەوە. قسەکان بکەم. فەرموو فەرموو. ڕاهێنانی دۆرتموندم سەیر کردووە کاکە لە پێش هاتنی ئەو دوانەیە ئەوەی تەمرینی دۆرتموند بێ ڕاهێنانی قوەی بەدەنی، بەرزکردنەوەی ئاستی توانای جەستەی یاریزان و تەتبیق کردنی سێ چوار شێوازی تەکنیکی یاری تیا نەبووە لە ڕاهێنانی دۆرتمۆنە. من سەیر تەمرینەکانی دۆرتمۆنیش ئەکەم. هاتنی ئەم دوو ڕاهێنەرە بە تایبەتیش نوری شاهین و ئینجا ستیڤن بیندەریش کە لایەنی جەستەی یاریزانەکانی گرتووەتە دەست، سەیری ئێستا تەمرینەکانی دۆرتمۆن کە. دوو سەعات ئەگەر تەمرین کەن، سەعاتی یەکەمی توانای جەستەیی و بەرزکردنەوەی ئاستی تەکتیکی یاریزانەکەیە، سەعاتی دووەمی تەتبیقکردنی چوار پلە شێوازی پلانیگاریکردنە بۆ یاریزانەکان بتوانن لە کاتێکا تۆ شێوازێک یاریت کرد ڕیال مەدرید بەرامبەرت بوەستێتەوە تۆ بتوانی ئەم شێوازە بگۆڕی بە شێوازێکی تر کە ڕیال مەدرید داخی یاری لێ داخی سەیری کە من کاکە من لە خۆمەوە قسە ناکەم من ئەمەم بینیوە ئەمەم بینیوە لەگەڵ هاتنی ئەم دوو ڕاهێنەرەشا بۆ دۆرتمۆند، دۆرتمۆند ئەنجامەکانی باش بووە، لە خولیشا باش بوو، لە خول لە دوای هاتنی ئەمانە یەک یاری دۆڕانوە دۆرتمۆند کاکە لە پێشەوە یەک دنیا یاری دۆڕان و یەک دنیا یاری یەکسان بوو، ئنجا هاتنی ئەمان لە چامپیۆنز لیگا ڕۆحیەتێکی تری هەبێ یاریزانی دۆرتمۆند کە بتوانێ بگا بە یاری کۆتایی کاکە. ئەوانە کەی ئیشی ئەو لایەنانە کەی ئیشی تری زیجە؟ بەرزکردنەوەی توانای توانای بەدەنی یاریزانان چۆن ئەوە کێ ئیشی تریزیجە؟ ئەی دانانی پلانی یاریکردن لە دانانی پلان بەڵێ ئەوە لەسەر ئەرکی تریزیجە یعنی نوری شاهین ڕێنمایی بریندەر و نوری شاهین وەڵای من نازانم من یعنی نوری شاهین ڕێنمایی ئەیا بە تریزیج لە ڕووی هەنێ شێواز و ئەکرێ ڕاوێژی پێ بکا. سەیری کا کاک کاکە لە ڕیاڵ مەدریدا پینتۆس نایە بڵێ کارلۆ ئەنشیلۆتی ئا ڤاڵڤێردی بێنەوە. ئا کاکە کارلۆ ئەنشیلۆتی خۆی ڕاهێنەرە بەس تریزیج ڕاهێنەرێکی باش نییە باش نییە ئێستا سەیری کەن لە یاریەکانی خولیشا لە یاریەکانی چامپیۆنز لیگیشا سەیری یاری بڕۆ سەیری یاریەکانی دۆرتمۆند کەنەوە ئەگەر هەتا یاریەکە تەواو بێ پێنج جار شەش جار تریزیج لەگەڵ لەگەڵ ستیڤن بیندەر و لەگەڵ نوری شاهینا قسەیان نەکرد تۆ بڵێ تۆ بڵێ وەڵا کاریگەریان هەیە کاکە. یانەکەی خۆ بێ کابرا باشە کەواتە دەوری هەیە کابرا بۆیە قسەی کابرا نەیانزانێ ئیسفادەیە بێ نەیان هێنا بەڵام من پێم وایە ناکرێ بۆ نمونە بە بۆنەی ئەمانەوە بۆ چێ کاک ناکرێت تێریزی زەربی سفر بکرێ بە بۆنەی هاتنی بێندەر و وەڵی نوری لەلای من شاهینەوە. لەلای من زەربی سفریەکەم من. کاک یەعنی سەیری کە برای ئەزیزم کاک یادگار من لێی تێگەم ئەوە چێتەوە بۆ بۆندزیگا کاکە ئەمساڵ لە بۆندزیگا ناچم بۆ بۆندزیگا بۆ تۆ عەفوم کە ئەخە تۆ ئەڵێی لە پێنجەمایە لە کاکە جامیشا. ئەمساڵ ئەمساڵ لە بۆندزلیگایە ئەم لیڤەرکوزنە ها و ئەم ئەلۆنسۆیە هات هەمووی وەکو فەرش تەکان کاکە هەر ئەها بە زمانە بازاڕەکەی خۆمان کاکە وەکو دوو یاری تو لە فەرش دۆ- دوو یاری لە کاک دۆرتمۆند نەبردەوە. عەفوم کە دوو یاری دۆرتمۆند لە لە یاری دۆرتمۆند کۆتایی نەبردەوە. چامپیۆنزلیگایە کاکە دوو یانی مڕەشەحی کردۆتە دەرەوە برای بەڕێزم لە لە قۆناغی پێش ئێ باشە کۆتایی و خۆ کەس ئینکاری لەوە نییە. ئێ ئەمە جێ ئاخر دەستی تریزیجە بەخوا ناکرێ بڵێی بە هاتنی نوری شاهین باوەڕکە ئەو دوانە کاک یادگار نوری ستیڤن شاهین چیە لە بیندەر تۆپی زۆر پێ هەردی دەوری هەیە. زەحمەت پێ کورە بڵێ. هەرچیەک بێ کاکە بۆ دۆرتمۆند باش بووە. کاکە ئێ یەک شتیش با هەیە ئێستا یەک شتان پێ بڵێم دۆرتمۆند ئەم یاری کۆتایە دۆڕێنێ باشە. باشە ساڵی تر نوری شاهین ڕاهێنەری دۆرتمۆنە. ئەگەر بیباتەوە. ئەگەر بیباتەوە تریزی جەمێنێتەوە بەس ئەو دوو ڕایەنەرە ژەر هێڵنەوە بەڵام ئەگەر ئەگەر بیباتەوە دۆرتمۆند بەڵێ نوری شاهین دەکا بە ڕایەنەر بەڵێ وەڵا حەقی وایە نەک لە پێشەنگی بۆندسلیگا نا نا کاک سەرکار کاک سەرکار عێراقی بۆ نیە ئەگەر ڕاهێنەرەکە چاک بوو هەر کەسێک هەر ناوێکە کاکە با حەشێت بێ گرینگ ئەوەیە کە تۆ ئیسفادەی بە تیپەکە گەیان دایەنێ تەواو یانی من باشە من تریزیچم بۆ چیە لەگەڵ ماینزا لە ناو دۆرمۆنا نەتوانی لێی بەریتەوە خولی ئەڵمانیا بەری کاکە تریزیچم بۆ چیە من نەتوانی کاکە کاک سەرکار تۆ ئەزانی چی دۆرمۆن تیپێکە دۆرمۆن تیپێکە تۆ ئەبێ ڕکابەری نازناو کە یاریزانەکانت وایە ئێستەش من پێت ئەڵێم بە هەر کەسێک ئەڵێم گاڵتەی لێ ئێستەش دۆرتمۆند دوو پێکهاتەی پێیە خەڵک ئەڵێ سیتی دوو پێکهاتەی پێ دۆرتمۆندش دوو پێکهاتەی پێ لەبەر ئەوەی یاریزانی چاکی تیایە بەڵام تۆ نەزانی تەوزیفی یاریزانەکە لە شوێنی شیاوە بۆش کاکە ئەمساڵ دۆرتمۆند لە سەردەمی تریزیچا با من پێت بڵێم باشە قۆناغی یەکەمت پێ ئەڵێم لە شانزە یاری سیانزە جار بن سەبعینی، وۆڵف، ڕایسۆن، ئەو کوڕەی تر ئین بوو ئەم سیانە سیانزە جار ئاڵوگۆڕیان پێکراوە لە یاریەکانە شتی وا ئەبێ لە دنیای خۆیا یاری ڕاهێنەرێک سیانزە جار نوری بن سەبعینی لە لای ڕاست بێ پێ چوار یاری دوو یاری خاتە لای چەپ سێ یاری وۆڵف لە لای ڕاستە چوار یاری وتا لە لای چەپ چۆن شتی وا بێ کاکە کە تۆ یاریزانێک ئێستا کارڤاخال ڕیال مەدرید کارڤاخال ئەگەر کێشەشی لە لای باڵەکەی ئەو لاوە هەبێ یا چوامینی بۆ باتە ئەوێ یا ئەمەی تریان ناوی جا کارڤاخا با. منیش لە ڕیاڵ مەدریدا پێش شەش یاریزانە پێڵم ئەمساڵ هەر وا بوو. ئاخر زانی چیە گەر کاکە. یاریزانەکە quality هەبێ بتوانێ لەو شوێنە quality یاری نیە کا کێشەی کاک نیە. کاک سیدا گیان من قەناعەتم بە شتێکە لە لای خۆم. قەناعەتم بەوەیە من پێکهاتەیەکم دروست کردووە لەسەر تەڵەبی من ئیدارەکە کۆمەڵە یاریزانی بۆ هێناوم باشە ڕاهێنەرێک ئەونە متمانەی بە یاریزانەکەی نەبێ سێ یاری لەسەر یەک بە پێکهاتەیەکەوە یاری کا کەواتە ئەو ڕاهێنەرە چییە کاکە یانی من باشە من بە تۆ ئەڵێم هەر تیپی لاکۆڵانیش بێنە من و تۆ ڕاهێنەری تیپێکی لاکۆڵانین مەعقولە من تۆ بڵێم کاک سەرکار تۆ ئەم یاریە کاکە لەلای چەپ یاری کە کاک سەرکار نەخێر یاریەکەی تۆ تر وەرە لەلای لای ڕاست کاک سیدا تۆ ئیرتیکازی بڕۆ بە بە هێرشبەری هین لای چەپ کاکە شتی وا چۆن ئەبێ ئەی باشە کاک تریزی یاریزان جیە دنیا ئەگەر غەڵەتی ئەگەر دۆرتمۆند چامپیۆنز لیگی برد. کاک کاک سەر ئێستاش ئەڵێم ئازایەتی ئەو دوانەیە کە هاتوون. چامپیۆنز لیگیش بەرێ. ئەزانی بۆ ئەزانی کاک سەرکار ئیلاقی بە نور کاکە نوری شاهین نیە ئابە شەکەنەیە کاکە باشە واز لە نوری شاهین بێنە من باسی ئەوە ناکەم بەس ئەمەم بۆ تەفسیر کەن من ئەمەم بۆ تەفسیر کەن تیپێک لە شانزە یاری سیانزە جار یاریزانی دیفاعەکانی گۆڕانکاری پێ بکرێت تۆ ئەڵێی چی؟ بەتەمای ئەنجامی کاکە تۆ ئەنجامی تا بێنێ و تیپە. بەڵام ئەنجامی هەیە تا ئیستا گەشت ئاخر یاری تیا کۆتایی نیە لەبەرئەوەی لە دەوری ئەڵمانیا پێنجەم بوو کاکە خۆ گەر ئەم کورسیە نەبوایە و ئاستی خۆیان نەبوایە لە ئەبتال و لەوانەیە ئێستا دۆرتمۆند سەر ئیستا ناکەوت گەیشتە ساڵی تر یاری بۆ کۆتایی ئەبتال. خولی یانە پاڵەوانەکان. کاک ئەمە ئینجاز نیە هەتا جامەکەم بۆ نەبا با بگاتە یاری کۆتایی کاکە. بەڵام تۆش ئینجازە ئەگەر تۆش بچێتە یاری بەرگریەکی کۆتایی هەیە بۆ تۆ تۆ سۆلێ و هۆمێڵزی هەوڵزێ کاکە ئەی بۆ خۆ تۆ هێناوێتی تۆ ئیدارە کاکە. ئەی ئەی لەوە ئیدارە کاکە بۆ هێناوێتی ئەوە کەی کاکە. تاوانی تریزیجە تریزیجی بەیانی حەزەکا یانەکە بڕوا حەز چوارێک و ناکا. ڤان حەز دایک و ناکا کێ و کێ کاکە بۆ بێنە بۆ گوێڕایەڵی یانەکەوە. ئیدارەیە لەبەرئەوەی بمێنێتەوە گوێڕایەڵی ئیدارەیە تۆ بە من کاکە بڵێ. با بێینە سەر ریال مەدرید کاتەکە زۆر باسی دۆرتموند کورە ناکەین. غرامەدی وەنما قسە لەسەر کرد غرامەدی نازناوەکە بە ئەی چی تێ. کاک سەرکار کورت و موختەسەری. کاکە با باسێک لە ریال مەدرید کەین. باش. ریال مەدرید وەک خۆت باست کرد شتێکی کردووە لە دوای دەقەی 94ەکەی ڕامۆسەوە هەتاوەکو فیگەی کۆتایی هیچ تیپێکی بەرامبەر ریال مەدرید سیقەی بە بردنەوە نییە هەتاوەکو فیگەی کۆتایی لێ نەدرێت هیچی پێ سیقەی بە خۆی نەبیباتەوە. ڕاست. بەڵام عین ریال مەدرید وای لێهاتووە چۆن بڵێ ئاست و ئەنجامەکانی زۆر زۆر باش بووە تۆ پێت وایە عین لە چاو چۆن بڵێ ئەم دوسێ ساڵی دوایی زۆر زۆر باش بووە و بە تایبەتی دوای ڕۆشتنی چۆن بڵێ ڕۆناڵدۆ زۆرێک پێیان وابوو ئەکەوێت بۆ نمونە ڕۆناڵدۆ ڕۆیش بنزیما ڕۆیش ڕامۆس ڕۆی زۆر کەس پێیان وابوو ڕیال مەدرید ئەکەوێ ئیتر نابینین لەسەر سەکۆی نازناوەکان بەڵام ڕیال مەدرید ئەبینین هەمیشە لەسەر سەکۆی نازناوەکانە هەمیشە ئەگەر لایەنێک یاری کۆتایی نەبێت لایەنێکم تاکو قۆناغی پێش کۆتایی ئەڕوا لە ماوەی سێ وەرزا بۆنە دوو وەرز لە یاری کۆتاییە تۆ ئەمە چۆن لێکرێت کاک باسی سینا، ریال مەدرید نەبوو؟ سەیری کە تۆ خۆت ئەلیا مەسەن جوابی نەی پرسیارەی خۆت دایان یانی ریال مەدرید یەکێکە لەو یانانەی هۆمانەزانین و کاک یادگاریش ئەگەر پاڵپشتی ئەو قسەیەم بێ یانی ریال مەدرید لەسەر هیچ یاریزانێ ناوەستێ و مجامەلی هیچ یاریزانێکیش ناکا ئیتر تۆ یاری ئەستوورەی چوزانم ئەفلاتۆنی سوقراتی هەرچێ بی لە یانەکەیە. کاسیاس ڕۆیی، هێرۆ ڕۆیی، سەلگادۆ ڕۆیی، کریستیان ڕۆناڵدۆ ڕۆیی. ئەمانە کاکە کاسیاس پیانۆ قەداسی یانەکە. یانی ڕیاڵ مەدریدی ئیسپانی یانەی هاندەرە. یانی ئەو هاندەرەیە کە لە دەرەوە و لە جیهانا و لە ناو سانتیاگۆ بەرنابۆیا بەردەوامی پاڵپشتی یانەکەیەکە. لەبەرئەوە یەکێ لە خاڵە سەرکەوتوەکان، یەکێ لە خاڵە بەهێزەکانی یانەی ڕیاڵ مەدرید کە جەناب فەرمی بۆ جوابی پرسیارەکەی بەڕێزێ کە بە بەردەوامی پاڵێوراوە بۆ نازناوەکان ئەم هەموو چامپیۆنزلیگە بەدەستهێنێ، نازناوەکان بەدەستهێنێ و لەسەر سەکۆی نازناوەکانە، یەکێ لە خاڵە گرنگەکانی ئەم خاڵەیە. لەبەرئەوە یانەی ڕیاڵ مەدرید لەسەر هیچ یاریزانێک ناوەستێ، یەتە یانەکەوە، مووچەی خۆی وەرەگرێ، کریستیانۆ ڕۆناڵدۆ بەرزترین مووچەی هەبوو، زۆرترین پارەی پێدرا لە یانەکە، زێدانە ئیلا ئاخری کێ و کێ، با کاتەکە نەکوژین بە ناوەکانەوە، بەڵام کاتێک کە گەشیتە مەرحەلەیەک یانەی ڕیاڵ مەدریدی ئیسپانی زانی تۆ ئیتر بە کەشی یارییەکە، بە کەشی پێکهاتەی یارییەکە، مەجموعەی خوێنی تازە یەتە یانەکە و تۆ ناتوانانی لەگەڵ ئەمانە مامەڵەکەی، زۆر بە شێوەیەکی ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ پێتەڵێ خواحافیز. یەعنی بە بە دوولایەنە هەردوولا کۆبنەوە و خواحافیزی لێ یەکەکەن. بۆ یەکێ لە خاڵە بەهێزەکانی یانەی ڕیاڵ مەدرید ئەمەیە کە بە بەردەوامی پێکهاتەکەی نوێ کاتەوە، بە بە بەردەوامی خوێنی تازەی نێتە یانەکەوە. هەرچی یاریزانێک لە جیهانا لە مەوقعێکی زۆر گرنگا بێت بتوانێ ئاستێکی زۆر بەرز پێشکەشەکە سەیریکە بیلینگام ئیسە چی ناکە لە یانی ڕیاڵ مەدریدا ئیخۆ بیلینگام یاریزانی بروسیا دۆرتموند بوو ئەلەمە حەقی هەم بە کاک یادگار ئەلەمە حەقێتی یاعی ئەم هەموو یاریزانە دروست کرد ئۆبامیانگ و کێ و کێ و کێ و کێ ئیلا ئاخیری کاتێک زانی ئەڕوا لیڤا بە هەمان شێوە بۆیە یانی ڕیاڵ مەدرید سوور ئەزانێت لە شوێنێکا خەلەلێکی گەوری بۆ دروستە بێ ئەگەڕێ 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 یاریزانێکی بارزی گەوری بۆیەنێ هه ساڵ 9 ساڵ 10 ساڵ وەکو یاریزانێکی وەکو تۆنی کروس کە بەداخەوە دوای یاریەکانی یۆرۆ واز لە یاریکردنێنێ هێنای بزانە چی لەگەڵ یانی ڕیاڵ مەدریدا کرد لە یانی بایرن میونشن لەسەر کورسی یەدەک بوو بەڵام ئەوە ڕیاڵ مەدرید بوو درکی بۆ یاریزانە کرد هێنای ئەو تۆنی کروزێ لێ دەرچوو کە ئیستا یەکێکە لەو یاریزانانی کە مڕەشەحە بۆ بەدەستهێنانی تۆپی ئاڵتونی بۆیە خاڵە بەهێزەکەی ڕیاڵ مەدرید ئەمەیە لە سەروو هەمووشیانەوە کارلۆ ئەنشلۆتی، لەبەری کارلۆ ئەنشلۆتی یەکێکە لەو ڕاهێنەرانە واقع بینانەی کە ئەتوانێ مامەڵە لەگەڵ یانەی بەرامبەرا بکا، مامەڵە لەگەڵ دۆخی یارییا ئەکات کە ئەڵێ تایمی دووەم تایمی ڕاهێنەرانە ئەشەدو 100% تەتبیق بۆ بەسەر برۆکەی بۆ بەرز کارلۆ کردەوە ئەنشلۆتیا ئیتر کە جان برۆکەی بۆ بەرز کردەوە ئەی ئیتر تەبعەن کۆتایی بە برۆیەکی هەموو شتێ بەرزە برۆیەکی هێنێتە خوارەوە ئیتر بەڕاستی تایمی دووەم کۆتایی بە هەموو شتێک تایمی هێنا. کارلۆ ئەنشلۆتیە بۆ یانەی ڕیاڵ مەدرید ئەوەی کە باسم کرد یەکێ لە خاڵە بەهێزەکانی ئەوەیە کە موجامەلەی هیچ یاریزانێ ناکا و بە بەردەوامی پێگا پێکهاتەکەشی نوێ کاتەوە. ئەمساڵ یاریزانێک بێنێ زۆر باش بێ کاک سیداد. یاریزانێکی سۆپەری گەورە بێنێت بۆ نمونە کیلیان ئمباپێ. ئەم وەرزە ئیسە سۆپەر نییە، عیملاق نییە، گۆڵکار نییە، دە باوەڕکە ساڵی داهاتوو ئەگەر تا هەفتەی با بڵێین 10 و 11 هەشت حەوت گۆڵ تۆمار نەکا باوەڕکە خۆی لەسەر کورسیە دەگەبینێتەوە. چونکە ڕیاڵ مەدرید وایە خۆسێلۆ ئەیکاتەوە بە سەرەڕم بۆیە ڕاهێنەر ڕاهێنەر هاندەر خراپی لە یانی ڕیاڵ مەدریدا قوبڵ ناکەن هەمووشی ئیلاقی بۆ درێسەوەی کە یەکیتە بەرە یعنی یاریزانێکی زۆر خراپی بیت یانی ڕیاڵ مەدریدی ئیسپانیەوە کە درێسەکە لەبەر کرد هەست بە مەسولیاتی درێسەکەیەتی. یاریزانەکانی باڵی هێرشبەری بروسیا دۆرتمۆند خێران زۆر زۆر کاک یادگاریش باسی کرد ئەنچیلۆتی چی بکات بۆی مەترسیەکانی ئەم یاریزانانە کەم بکاتەوە خۆی لە هێرشە پێچەوانەکان بپارێزێ؟ کاک سیداد پێم وا نییە هیچ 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 یاریزانێکیان ڕاستە خێران بەڵێ کاک یادگار ڕاستی فەرموو بەڵام بەقی یاریزانەکانی بایرن خێرانی بەقەدر یاریزانی باڵەکانی سیتی خێرا نەبوون بۆ یانی ڕیاڵ مەدرید توانی معالەجەی ئەوانە بکات. بەڵام لەگەڵ سیتیا ڕیاڵ مەدرید بە بەرگرییەکی چڕ یاری کرد، کەمترین هێرشی برد، بەڵام پێویستە بەرامبەر دۆرتمۆند بە هێرشبردن یاریگا. کێ ئەڵێ دۆرتمۆند بۆ نمونە هێرشە بە؟ وەک کاک یادگار وتی ئەگەر دۆرتمۆند بەرگری کرد چی؟ خۆ ریال مەدریدیش بەرگری ناکات تۆپەکە لە ساحەی هێرشی کە دۆرتمۆند هێرشی نەبرد کاتێ یاری ریال مەدرید زەخم ناکەێتە سەری هەم لە باڵەکانیش هەم لە هەم لە مەبەستم ڕێگریکردن لە هێرشە پێچەوانەکانە. هێرشە پێچەوانەکان یانی ریال مەدرید ئەتوانێ معالەجەی بکات کاک یادگار. کاک سیداد سەیری کە. لە هێڵی ناوەنددا لۆکا مۆدریچ هەیە، تۆنی کروز هەیە، ڤاڵڤێردی هەیە، کاماڤینگا هەیە کە ئەمانە بۆ خۆیان ئەتوانن بە شێوازێکی زۆر باش یارمەتی باڵەکان بن کە بتوانن ئەو زەخت و پەستانی کە لەسەر یاریزانانی باڵەکان ئەگەر یانەی بەرامبەر دوو یاریزانی باڵی زۆر خێرای هەبێ ئەتوانن معالەجەی ئەمانە کەن. یانی زۆر جار سەیری کە ڤاڵڤێردی و بلینگام بە بەردەوامی لە باڵەکانیشەوە نزیکن یانی لە داخستنی ڕووبەرە. لە هێڵی ناوەندەوە بۆ لاکان یانی ڕامەدی توانێ معالەجەی ئەوە بکە بۆیە پێم وان نییە دۆرتموند ڕاستە ئیسەش ئێلێمەوە و کاگادگا ئاماژەی پێ یاریزانی دوو یاریزانی خێرای هەیە بەس باوەڕ ناکەم بەقەدە خێرایەکانی یاریزانەکانی بایرن و سیتی بن بۆیە سانچۆش گەڕاوەتەوە سەردەمی پێشووی کە لە دۆرتمۆند چۆن بوو ئیستا هەمدیس هەمان ئاستی بۆ گەڕاوەتەوە کاریگەری زۆری هەبوو لە یاری پاریس سان جێرمانە هەم لە یاری چوون هەم لە یاری گەڕانەوە یاریزانەکە جگە لە خێراکی یاریزانێکی مراوغیش یانی بە ئاسانی توانێ یاریزان تێپەڕێنێ. کاک سیداد کاک یادگار باسی شتێکی سەرەتا دۆرتمۆند ئەبێ بە دوای بچووکترین چارەسەرا بگەڕێ ئەو قسەی زۆر تەواو بوو سەیری کە لایانی ڕیاڵ مەدریدا هەمووی ئەستێرەیە هەمووی گۆڵە بۆ تۆمارەکە ئەتوانێ بە یاریزانێکی بەرگری معالەجە بۆ بکە یەت بە یاریزانێکی هەڵی ناوەندەوەی کە تۆ تەوەقعی ناکەی معالەجە بۆکە کارلۆ ئەنشلۆتی کاکە خۆسیلۆ خۆ ئەستێرە گەورەیە نییە کاکە ڤاڵڤێردی لە یاری یەکەما گۆڵی سێم تۆمارەکە کەس لە تەوەقعی ئەوە بۆ کە ڤاڵڤێردی بەو شێوەیە خۆی بدزێتەوە و لەو شوێنە گۆڵی سێمی پێ تۆمارکە یا من حەزەکەم بینێ بڕاتەوە سەیری گۆڵی سێمی ینی ڕامەدی کە لە ینی ماستیەکە خەڵک وازانە ڤینیسۆس بە عشوایی ئەو تۆپی هێڵاوە بۆ ڤاڵڤێردی و دەبڕۆ ڤیدۆکە لێنەوە پێش پێشەوەی کە بینای هەجمەکە دروست بێ بزانە کارلۆ ئەنشلۆتی یاریزانانی یانەی ڕیاڵ مەدرید چۆن شوێن و مەوقعی خۆیان گۆڕن و بزانە ڤاڵڤێردی بە چ شێوەیەک خۆی دزێتەوە چونکە بۆ لەو کاتایە تر سیتی ئەو بەردەمی داخستبوو دوو دیواری گەورەی دروست کرد و بەڵام معالەجەکە ئەوە بوو کە لە دەرەوەی ناوچەی سزا شوت لێن و گۆڵی پێ تۆمارکەن ئەو بوو ڤاڵڤێردی بەو شێوەیە ناڵم زۆر لە دەرەوە بوو توانی گۆڵیشی پێ تۆمارکاتەوە بۆ یانی ڕیاڵ مەدرید ئیسپانی ئەتوانێ معالەجی ئەمانە بکە ینی ئەو زەختە زۆر گەورەی با ئەچمەوە بۆ سەرەتای قسەکانم، ناڵێم دۆرتمۆند یانەیەکی ئاسان، هیوادارم هاندەری ریال مەدرید دڵی خۆی بەوە خۆش نەکات، یاریی 90 خولەکییە، دۆرتمۆندیش ئەتوانێت ئەتوانێت بە شێوەیەکی زۆر باش لەبەری یاری کۆتایی بینیوە، خیبرێکی باشی هەیە لە چامپیۆنزلیگا و بە مەرحەلەیەکی زۆر قورسیش هاتۆتە ناو یاری کۆتاییەوە، ئیستا تەجروبەیەکی زۆر زۆر باشی هەیە، بۆیە پێم وان پێم وانیە یانی ئەوەنە یاریێکی زۆر زۆر ئاسانیش بێ بۆ یانی ڕیاڵ مەدریدی ئیسپانی لەبەرەوە وەکو کاڵێم ئەتوانێ معالەجیکا بەڵێ ئەتوانێ معالەجیکا بەڵام چەکەکانی ڕیاڵ مەدرید بەهێزترن ئەستێرەکانی ڕیاڵ مەدرید گۆڵکاترن ڕیاڵ مەدرید توانێت شێوازی زۆر زۆر بدۆزێتەوە ریانی ڕیاڵ مەدرید یانی بە تەریقەیەک یاری لەگەڵاکە ناتوانانی خوێندنەوەی بۆ بکەی بە تایبەتی لە تایمی دووەمە. کاک یادگار ئەگەر بێمە لای تۆ باسی گرنگی تۆنی کروزت کرد ئەگەر لە حاڵەتێکا بۆنمە تۆنی کروز لە ڕۆژی خۆیان نەبوو یاخود بۆنمە گریمان ئەمە لە سەرتای یاریەکەوە تووشی پێکان بوو ریال مەدرید چی بکە یاخود ئەنچیلۆتی چ حلولێکی تری پێ چ شتێکی تری پێ بۆی بتوانێت بەربەستی دۆرتمۆند ببڕێت و بگاتە سەر گۆڵەکەی. وەڵاهی پێش ئەو وەڵامی ئەو پرسیارە با من شتێک لەسەر قسەکانی کاک سەرکار بڵێم پێچەوانەی قسەکانی کاک سەرکار پێم وایە لە سایە پەنجای قوەی ڕیاڵ مەدرید سەرۆکی یانەکەیەتی ئەنشیلۆتی لە سایە بیستی هەبێ ڕاستە بێگومان ئەوەش ڕاستە. لەبەرئەوەی ئەنشیلۆتی هەر ئەو ئەنشیلۆتیە بوو ڕایەنەری بایرن بوو ڕایەنەری ئۆڤرتۆن بوو ڕایەنەری چێڵسی بوو نەیتوانی هیچ شتێ بکا ئەم حلولانی کە ئێستا باسی ئەکەن خولەکی کۆتایی ئەومانە من تەسەورەکەم لەگەڵ ڕێزما بۆ هاندەری ڕیاڵ مەدرید من ڕقم لە ڕیاڵ مەدرید نییە بەڵام زۆربەی زۆری هەڵەکانی حەکەم لە ساڵحی ڕیاڵ مەدریدە. وم پێم وایە ئەو شتانەشی کە دروست ئەبن ئەبنە هۆکاری ئەو تیپی بەرامبەر ئەشڵەژێ لە هەڵەی حەکەمە ئەشڵەژێ تیپی بەرامبەر ترسێکی لە دڵایە کە تۆیتە بەرامبەر ڕیاڵ مەدید یاریەکەی ترسی لە حەکەمە ترسی لە ڕیاڵ مەدید نییە قوتی ڕیاڵ مەدید سەرۆکی یانەکەیەتی بە دوایە لە سایە 20 ئەنشیلۆتیە ئینجا یاریزانەکان پێرێز ئەجوایەکی دروست کردووە کە یاریزانی ڕیاڵ مەدرید لەگەڵ ڕاهێنەرەکەیان مورتاح بێ بیری لە لای ئەوە نەبێ خوایە بیدۆڕێنم یا نەیدۆڕێنم یا ئەمە لەبەرئەوەی زانن بە غەڵەتێکی حەکەم ڕێکی ئەکەنەوە بابەتەکە شتیش دروست نەبێ ئێستا گەر سەیری یاریەکەی بەرشلۆنە بکەی سەیری یاریەکەی بەرشلۆنە بکەی کە باشترین نمونەیە یانی من تێنەگەیشتم ئەو یاریە بۆچی وای لێ هاو بۆچی وا تەواو بوو لە ساڵحی ڕیاڵ مەدرید ئەگەر ئەم حەکەمە غەڵە دەکا بۆ غەڵەتێک لە ساڵحی بەرشلۆنە نییە ئەگەر ئەم حەکەمە غەڵەتێک ئەکا بۆ لە ساڵحی تیپێکی نیە کە لە بەرامبەر ریاڵ مەدید یاری ئەکا بۆ هەموو هەڵەکان لە ساڵحی ریاڵ مەدیدە من ناڵێم ئەمە پێرێز لێی بەرپرسە یا شت کراوە لە پشتەوە یا شت نەکراوە من نازانم ئەم شتە بەڵام شێوازی هاتنە ناوی تیپەکان بەرامبەر ریاڵ مەدرید ترسی یەکەمیان لە حەکەمە من تەنانەت یارەکەی بایرنیش پێیان وتم پێش یارەکە وتیان وتم ئەبێ. وتی وتیان ئەبێ تۆماس تۆخێل چی بکا بۆ ئەوی کە ڕووی بە وتم ئەبێ لە پێشا حساب بۆ حەکەم بکا. فعلا حەکەمیش لە یاری ناو ڕیاڵ مەدریدا غەدرێکی گەورەی لە بایرن ئەمە کرد. بەس ئەوە فێڵ پەیوەندی نەبوو بە ناوەنەی یاریزانی ڕیاڵ مەدرید و بە ڕیاڵ مەدرید تۆ کاک یادگار. من نا نا یا نا بژار هەڵە خۆی نا هەڵەی کرد. سەیری هەڵە کە ناوە حەقی نییە بە سەیری ڕیاڵ باشە مەدریدەوە تۆ چونکە ناوێنەی سەر هەڵە بینەری یان سەیرمان ناوێنەی ئەکات. باشە فێڵ؟ ئەم هەڵانە بۆ هەمووی لە ساڵحی ڕیاڵ مەدریدە؟ بۆ ئەم هەڵانە هەمووی لە ساڵحی ڕیاڵ مەدریدە؟ باشە ڕیاڵ یەک مەدرید هەڵە دەستی نییە هەیە لەمەیا کاک یادگار نا من ئەتوانی ناڵێم بڵێی سەیری کە من ناڵێم دەست ئەزانی ئێستا خەڵک وا تێگا من بڵێم ڕیاڵ مەدرید غەشەکە. نا من ناڵێم ڕیاڵ مەدرید بەڵام سەیری کە ئەمەی حەکەم حەکەم ئەیکا سەیری پێت کە وایە هەڵەیە ناوبژیوان یاخود هەیە بە ناوبژیوان ئەنقەستە؟ هەیە ناوبژیوان هەیە بە یاریزانی تیپی بەرامبەری وتۆتێتی بەرامبەر ئەو یاریزانەی ڕیاڵ مەدرید توندوتیژی بکە یەکسەر تەڕدت دەکەم یاریزانێک ئاوایە بێتە ناو ساحەوە توانێ یاری بکا بە ئێوە ئاڵێم هیچ ناتوانێ نمونەیەکت لایە وەکو ئەوەی باسیان کردووە بەڵێ نمونە هەیە بەڵام لەگەڵ ئەوەشا کە ئەمانە هەیە ڕیاڵ مەدرید یاری خۆیەکە ئەمە هیچ ئینکاری تیا ناکرێت کە ڕیاڵ مەدرید کۆم پێکاتەیەکەوەم بەڵام ئازایەتەکەی لە ساسەت بۆ ئەنشیلۆتی ناگەڕێتەوە من پێم وایە لەگەڵ ڕێزمە ینی خوێندنەوەیەکی وا هەیە ئێستا لەوە چێ خەڵک بڵێ من لەوە چێ ڕقی لە ئەنشیلۆتی بێ نەخێر بە هیچ شێوە ڕقم لێ نییە بەڵام تەجروبەکانی ئەنشیلۆتیم بینیوە لە پێشووترا بایرن تیپێکی بایرنی پێ بوو زۆر بەهێز بوو نەیتوانی لەگەڵ بایرنا هیچ شتێ بکا. ئێڤرتۆن نەیتوانی ئێڤرتۆن ڕزگار بکا. کاکە نەیتوانی جیاوازی چێڵسییەکی ئیڤەرتۆن باش بێنە کاکە هیچ نەیتوانی هیچ چێڵسی ڕاهێنەرەگەیە لە بەرامبەر سیتیا کای خەون و سیبایۆس دەستێنە کاک یادگار هیچ یانەیەگەیە بەرامبەر بایرن میونشن خۆ کاک سیدۆسێنە سەرکار بیکا بە سەرەڕم. کاک سەرکار من ئاز بە بەڵام لە ئازایەتی سەیری کە ئەو من نازناوی ئەویش برد دوای چەندین ساڵ نازناوی دەیەمی بۆ ڕیاڵ مەدرید بردەوە کاکە چەند گیان زێدان لە ڕاهێنەرەکە زێدان لە هیچەوە هاو سێ ئەبتالی لەسەر یەک بۆ ڕیاڵ مەدرید برد. زێدان ئەو تیپە ئامادەی ئەنچیلۆتی ئامادەی نەکردبوو زێدان نا نا بەروبوومەکەی نا خوارد. لەبەرئەوەی سەیری کە من پێم وایە کاکە گیان خۆ سەردەمی ڕیاڵ مەدرید کە شوستەر هاو بوو بە ڕایەنەری ڕیاڵ مەدرید خۆش ڕیاڵ مەدرید هیچ نەبوو هەر وەڵا هیچ بە دیرارەت و بار تیپێکی مستەڕۆی. تیپێکی داڕووخاو وێران بوو خولی ئیسپانیای بۆ برد. واو. ئەی باشە خۆ ئەمە لە پێش ئەنشیلۆتیشەوە گەر خەڵک پێم ئەڵێ وەڵا ئەنشیلۆتی تیپەکەی بۆ زێدان دروست کرد بەڵام خۆ کاکە ئەو کابرایە هاو ئەوەی برد کابرایەکی تر هاو نازانم ڕایەنەرێکی تر هاو ناوەکەی میر نەماوە لە خۆیەوە جامێکی شای ئیسپانیای بۆ بۆ ڕیاڵ مەدرید برد ئەو ساڵە کەس نەیزانی ڕیاڵ مەدرید هەر ئەسڵەن پێنجەمیش بێ ڕیاڵ مەدرید قوتی خۆی ناوی گەورەی خۆی وایە هەر کەسێک بێت من پێ دەڵێم زێدان سێ ساڵ لەسەر یەک توانی خولی یانە پاڵەوانەکان بۆی ڕیاڵ مەدرید بەرێ لەگەڵیشا بۆ وەڵامی جەنابت ئایا تۆنی کرۆس لەوێ نەبێ کێ هینکار ڕیاڵ مەدرید حلولی زۆرە یاریزانی باشی هەیە یانی تۆ ئەزانی چی من تەسەور ناکەم دەستی کردۆتەوە بە ڕایەنەر. من تەسەور ناکەم ئەگەر یاریش نەکا زۆر تەئسیرێکی گەورەی لەسەر شێوازی یاریکردنی ڕیاڵ مەدرید دەبێت لەبەرئەوەی سەیری کە لە سەرەتای دەستپێکردنی وەرزی ئەم ساڵە باشترین سێ یاریزانی ڕیاڵ مەدرید تووشی پێکان بوون بە کۆرتواتەوە بە میلیتاوتەوە بە کێی تریش بوو یاریزانێکی تریش بوو هی ڕیاڵ مەدرید کە تووشی پێکانی دوور و درێژ بوون. کۆرتوا، میلیتاو، مێندی. لەگەڵ نەمساویەکە ناوی چیە؟ ئەلەبا. ئەلەبا، بەڵێ. سەیری کە ئەنشیلۆتی توانی مداوەرە بە یاریزانەکانی بکا هەر یاریزانێکە چوە هەر شوێنێک کاکە یەکسەر باشترین یاری ئەکرد. ئێوە خاڵێکی یەکێکە لە خاڵە بەهێزەکانی ئەنشیلۆتی کاک یاد. نا سەیری کە ڕیاڵ مەدرید وا خەڵق بووە پێرێز وا یاریزانێنێ ئەبێ خۆی بۆ ئەو درێسە بکوژێ ئەمە خۆی گرنگە یاریزانی بایرن میونخ بە نمونە بۆ هێنمەوە کاتێک کە ناگلیزمان لە ڕایەنەرایەتی بایرن دوور ئەخرێتەوە، تۆماس تۆخێل ئێنن خۆمان چاک ئەزانین کوتلە و کوتلە کاریان دروست کردتایە. جەماعەتی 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 کیمیچ تیپێکی دروست کرد لە خۆیەوە کوتلەیشان دروست کرد. ڕاستە ئەو کەسە دەی مۆرینۆ خۆی زۆر یەک ڕاهێنەرم پێ بڵێ کاک یادگار کاک یادگار ڕێک ڕاهێنەرم پێ بڵێ لەم لە ئێستاە بەقەدەر کارلۆ ئەنشلۆتی بتوانێ پێگاتیەکی لەو پیرە و ئەو گەنجانە ئاوا دروست بکا ئەو تێکەڵەیە دروست بکا چ ڕاهێنەرێک ئەتوانێ چ ڕاهێنەرێک ئەتوانێ ئەو ڕۆحەتە ئەسڵەن دروست بکا؟ هێنانی یاریزان هەمووی پێرێز ئەیەنێ هیچ عیلاقەی بە بە کاک ئەنشلۆتیەوە یادگا نییە. باسی شێوازی یاری باوەڕکە نەکەم هیچ عیلاقەی بە ئەزیزەکەی من. ئەنشلۆتیەوە نییە. خاڵی خوا گرنگی کاک یادگا ئەوە ئەنچیلۆتی کە ئەوە من ئەوە ئەیبینم. ئەوە غەدر لە ئەنشلۆتی بکرێ. کاکە من نەموتوە ئەنشیلۆتی ڕایەنەر نییە من ئەڵێم ئازایەتی ڕیاڵ مەدرید لە سایە پەنجای سەرۆکی یانەکەیە. ئێ کورە لە ساسە سەرۆکی یانەکەی واز لەوە بێنە من باسی باسی یاریەکە باشە ئەکەم. کەشێکت بۆ ڕێگەخا سەرۆکی یانەکە کە تۆ هیچ ترسێکت لەوە نەبێ بڵێی من ئەیدۆڕێنم ئینجا خۆ لە نایدۆڕێنم پێشووتیشا ئەوە. کەشی بەڵام ڕێکخستووە بەڵام ڕاهێنەرەکان یەک شتێکیش هەیە. یان نەکردووە. چۆن لە کاکە چۆن پێشووتر ڕیاڵ مەدرید هەمیشە ئەنجامی هەبووە. جا لە سەدەی مۆرینۆیا کێ پێ نەبوو کاکە لە س لە هەموو زەلام بۆ بەقەدەر سەردەمێکا. کاکا نازدار بێ لە کاکە. سەردەم لە مۆرینۆیا سەردەم. ببوونە دوو کوتلەشە بەڵام باشەکەی ئەنچیلۆتی لە چیایە بە بڕوای من یعنی تۆ جیا بۆ من تەکتیک و پلان وەلانێ ئیدارەدانی ژووری جلگۆرین کە ئەمە بۆ. ڕاهێنەر زۆر زۆر گرنگ یعنی لە بایر مێونخ لایەنێکە دەریان کرد کاکە. یعنی کورە جل گۆڕینی چی بابە؟ یعنی هەندێ با ئەزانی چی سەیری کە کاک سیداد. هەر ئەم ئەنشیلۆتیە لە بوو لە بایر مێونخ کاکە یاریزان دەری کرد. بایرن یاریزان دەری نەکرد؟ بەڵام بایرن باشە بۆ بایرن یەکەم جاری نییە. تەحەکوم بە ژووری جلگۆڕینەوە بۆ لە بایر مێونخ ناتوانێت بۆ ڕیال مەدرید مهمترە یا بایر مێونخ؟ ئەخر ئەزانی چییە؟ ڕیال مەدرید هەموو یاریزانەکانی ئیسپانینین باشە و ناتوانن بۆ نمونە کوتلەیەک دروست کەن لە یاریزانە ئیسپانیەکان دژی بەڵام بایرن چەنی ئەڵمانی نییە زۆر 80% 70% ئەڵمانیە یاریەکە بۆ نمونە هەر لە هەڵبژاردەی ئەڵمانیا شان و لایەنی بایرن مونیشن بەیەکەوە یاریەکەن ئەمانە هاوڕێتیک بەهێز لە بەینیانە یانی ناتوانن لێک جیا ببنەوە. ئەمە ئێمە بەرنامەکەین لێرە باشە قۆناغی دوای ئەنشیلۆتیش بڕا ئەنشیلۆتی بڕا لە ڕیال مەدید هەر کەسێکی تر بێ ئەو کەشە بۆ ڕاهێنەرش دروست دەبێتەوە و زۆربەی زۆری ئەنجامەکان بەدەست دێنێت. باشە ئەو کەشە بۆ مۆرینۆ دروست نەکرابوو؟ بۆ کاپیلۆ دروست نەکرا؟ سەردەمی کاکە ئەو سەردەمەش پێرێز و کۆمەڵێکی تر لە سەرۆکایەتی کە خۆیان پاڵاوت بۆ سەرۆکایەتی ڕیال مەدید کێشەی گەورەیان نایەوە بۆیە نەیانتوانی ئەو سەردەمە بە باشەوە کاکە کێشەی مۆرینۆ لەگەڵ کاسیاسا بوو کاکە کاسیاس ئەو ژووری جلگۆڕینەی کرد بە دوو بەرە لەبەر یەکی دی بە احتیاط ئەزانی پێرێز دەرسی لە چی وەرگرت؟ لەو سەردەمە وەرگرت کە ویستی ریال وای ئەزانی ریال مەدرید بە ئەستێرەی گەورە یەکەمی عالەمە بێ و توانی ئەبتال بێنێ بینیمان کۆمەڵێ ناوی گەورەی بردە ناو ریال مەدیدەوە بەڵێ لە ڕووی پا داهات و جل فرۆشتن و ڕیکلام و ئەمانەوە پارەی بۆ هێنا بەڵام لە ڕووی ئەنجامەوە سفر بوو هات چی کرد ئەم تەریقەی گۆڕی جاری دووەم کاتەوە بوو بە سەرۆکی یانەکە ئەم تەریقەی گۆڕی بە تەریقەیەکی تر کە ئێستا پەیڕەوی ئەکا باشە بۆ پێرێز ئەمە بۆ سەرکەوتوو پێرێز بووە. دڵخوازی یەعنی کارلۆ ئەنشلۆتی دڵخوازی پێرێز. پێرێز ئەمەی گۆڕی یان زیدان؟ ئەزانی بۆ ئەزانی بۆ کاک یادگار وەرزی ڕابردوو کاک یادگار وەرزی ڕابردووش خۆ لە چامپیۆنزلیگا ڕیال مەدرید زۆر ناشیرین ماڵئاوایی لە چامپیۆنزلیگ کرد. کێشەی نییە لەبەرەوەی ساڵێکی تر بە بە قوتیەت. ئاخر دە بۆسە ئێ ڕیال مەدریدیش یەکێکە لەو سەرۆکیان کاک یادگار عەفو کە وام کۆمێنتە بگەیەنم ڕیال مەدریدیش پێرێزیش یەکێکە لەو سەرۆکانەی ئەم شتانە قبوڵ ناکەن. ئەزای ئەنشلۆتی بۆ قبوڵە؟ ئەزای بۆچی قبوڵیەکە؟ تۆ عەفو کە با ئەم کۆمێنتە بگەیەنم. باشە خەرە ئەزای بۆچی داواکاری کەمە. بیرم نەچێت ئەزای بۆچی قبوڵە؟ مانچستەر سیتی باسمان نەکرد وتێ ئەو سەرۆکەی هاتووە تیپێکی باشی دروست کردووەمانە لە 7 ساڵ 8 ساڵی هینا یەک چامپیۆنز لیگ بردووە. ڕیال مەدرید بەس لەو سەردەمە چەند خولی ئینگلیزی بردووە؟ سەیری چەند خولی ئینگلیزی بردووە؟ کاکە خولی ئینگلیزی بە قۆترەیە چامپیۆنز لیگ کاکە. خولی ئینگلیزی بەهێزترە. نا نا وانیە گواردیۆلا ئەڵێ سەیری کە زانی چییە باشە من کاکە من یەک شت بە ئێوە ئەڵێم سەیری کە چامپیۆنز لیگ یاری نەفەس درێ یانی ئەوە نییە بۆ منە خولی ئینگلیزی خول نەفەسی درێژێوێ چامپیۆنز لیگ چەند یاریەکە سەیری چامپیۆنز لیگ ئەو یاریە مەدۆڕێ چامپیۆنز لیگ چامپیۆنز لیگ ئەبێ واقع حساب واقعانە حسابی لەگەڵا بکەیت تێگەی لێم بەڵام خول بۆ منە یاریە دوان سێ ئەبێ نەفەسی 38 هەفتە و درێژ بێ چامپیۆنز لیگ بەهێزترین پاڵەوانێتیە لە ئەوروپا و جیهان بابە جامی جیهانی بچووکی پێ واز لە خولی ئینگلیزی بێنە بەڵام من ئەزانی مەبەستەکەم ئەمە بە چیە نایەوە ڕیاڵ مەدرید لە سەردەمی گواردیۆلاوە کە بووە بە ڕاهێنەری سیتی هەتا ئێستا چەند چامپیۆنز لیگی بردووە ئەگەر ساڵێکیش خراپ بێ کاک ئانشیلۆ هین پێرێز ئەوەستێ لەسەریان لەبەر ئەوەی ئەڵێ من لە background م زێدانم هێناوە سێ ساڵ لەسەر یەک چامپیۆنز لیگی بۆ بردوم قەیچەکە چوارەم ساڵ با نەیبەم خۆ بە خانیە گریمان هەموو گریمان ساڵێک گواردیۆلا گواردیۆلا ساڵێکی تر بە بەقوەتی کاکە ئەگەڕێتەوە فایلە گریمان. پار کرایە دەرەوە ئەمساڵ باشە تا ئێستا گریمان نییە. گواردیۆلا کاکە. سەرۆکی ئەبێ بە ڕاهێنەری ڕیال مەدرید گریمان باسی گریمانە ئەکەم باشە. هەرچەندە قەت بە حەیاتی ئەو شتە نابینین ئەگەر دوو ساڵ لەسەر یەک چامپیۆنز لیگ نەبا پێرێز ئەوەستێ لەسەری بەڵێ. لەسەر گواردیۆلا بەڵێ. باشە. باشە من تۆ لێ وەست من ئەڵێم ئەڵێم ناوەستێ ساڵ یەکەم ئەها دووەم لە حەقی خۆشێتی ئەگەر نەوەستێ باشە. ڕیال مەدرید فرقەی من بەڵام ئەنجامە کارلۆ کارلۆ تیپی ئەنشیلۆتی ئەنجامە کاکە خوا تیپی باوەڕ ئەنجامە بکە ڕیال بگەیەنم مەدرید. کاک یادگار کارلۆ ئەنشیلۆتی یەکێکە لەو ڕاهێنەرانەی کە داواکاری زۆر نییە ناچێتە بازاڕی گواستەوە بڵێ پێرێز زەخت دروست کە ئەبێ ئاخر نایکا لیستێکی لەبەرئەوە ئەوەنە پێرێز دروست هەموو کە. شتەکان کە خۆی یەنێ زانێک 100% بە کەڵکی کاکە ئەزانی ئێوە بە شتێک نازانن ڕیال مەدرید و دۆرتمۆند ئیدارەی هەردوویان بەهێزترین هاوڕێیەتی لە بەینی ئەم دوو هینەیا هەیە تۆ تەسەورەکەی پێرێز بە فاسگەی وتۆتێتی هەر کاتێ تووشی قەیرانی دارایی بوون من بە هەموو شێوازێک یارمەتیتان. پێشتر یارمەتی یاون بەڵێ ڕاستە. لەبەر ئەوەی لەبەر بۆچی وا ئەڵێ؟ ئەڵێ لەبەرەوەی هەر کاتێ ئێوە یاریزان دروستەکەن هەر کاتێ یاریزانێک هێنا بە 20 ملیۆن هێنا و من دواتر 100 ملیۆنە دەیەمێ ئەمە عیلاقاتی سەرۆکی یانەکەیە ئەمە دروستەکە پیلینگامت بۆ دێنێ ئەم ساڵە بێ لە باشترین یەکێ لە باشترین یاریزانەکان. پارەکەی پارە نییە کاکە 100 ملیۆن یورۆ خاتە خەزێنی یارەکە و چۆن نایفرۆشێ؟ باشە کاک یادگار من یەک پرسیار زەلامێ خۆی بۆ تۆ بگرێ. لە قسەکەی من تێنەگەیشتی. نا نا لە قسەکەی من هیچتان تێنەگەی ئەزانی مەبەستم چیە لێرەیە؟ کابرا کێشەی نیە 300 ملیۆنی پێیا و ئەمەی خاتە خەزێنەکەی و ئەمیش ئەڵێ کێشەم نیە. بەڵام ئەم عیلاقاتەی کە پێرێز دروستی ئەکات ئەنجامەکەی هێنانی پێلینگامە کە ئەمساڵ یەکێکە لە باشترین یاریزانەکانی ڕیاڵ مەدید لەگەڵمان یان نا؟ ئەمساڵ باشترین یاریزانی ڕیاڵ مەدریدە گومانی تیا نییە. کێ تەسەوری ئەکرد پێلینگام دووەم هەدافی گۆڵکاری خولی ئیسپانی بێ کاکە؟ گومانی تیا نییە ئەمە. ئەم سەداقەی پێرێزە کاکە ئەنشیلۆتی نییە بۆچی بە من ئەوەش تەوزیفکردنی. ئێستا گەڕێتمەوە بۆ شوێنی خۆت ئەوەش یەکێکە لە خاڵە گەورەکانی کارلۆ ئەنشیلۆتی. کەوتەتی بۆم بێنن. نا تەوزیفکردنەکەی. کە ئێستا بێلینگهام یاریزانی هێڵی ناوەند و دۆ گۆڵکاری لالیگای باشە. باشە لە دۆرتمۆندیش لە هەمان شوێن یاری کردووە خۆ دیفاع نەبووە کاکە. نا من تریزیش خراپە. تریزیش خراپە. من ئێ باشە تریزیش خراپە من لەسەر با بیرم نەچێ لەسەر خولەکە یەک پرسیار لە ئێوە ئەکەم. ریال مەدرید لەم چەند ساڵەی کەوا باسەکەی وتت گواردیۆلا بۆتە راهێنەری مانچستەر سیتی. بەڵێ. چەند خولی بردووە چەند چامپیۆنز لیگ بردووە؟ چامپیۆنز لیگەکانی زیاترن لە خولەکانی. ئێ چامپیۆنز لیگیش گرنگترە. باشە خەی نا. خول چیە کاکە ریال مەدرید چەند خولی هەبوو ئەمساڵ 34ەم بوو باسەکە کاک یادگار باسەکە لەسەر گرنگی کاک سیداد سەیرکە باسەکەی من لەسەر گرنگی و گرنگەکە نیە من ئەزانم چامپیۆنز لیگ چۆن مۆندیال لەسەر ئاستی هەڵبژاردە لە هەموو پاڵەوانێتیەک گرنگترە چامپیۆنز لیگیش لەسەر ئاستی یانەکان لە هەموو پاڵەوانێتیەک گرنگترە ئەو گومانی تیا نیە بەڵام بەهێزی یاریەکان. کورە بەهێزی ناخوا کاک سیداد. بەڵام بەهێزی یاریەکان من باسەکەم. نازناو ئەخوا کاک سیداد. من بەهێزی یاریەکان باسەکەم ریال مەدرید. باشە بۆ بە دەستکەوتێکی گەورە بۆ گواردیۆلا لە چاو هەر ئەمە شیلۆتەی کە ئێستا ئێمە مناقەشەی لەسەر ئەکەین بۆ بە بووە بە شتێکی گەورە گواردیۆلا لە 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 لەگەڵ مانچستەر سیتیا لە 7 ساڵە شەش خولی ئینگلیزی بردووە بەڵام چۆتە ئاستی ئەنشیلۆتیەوە کە خولیانە پاڵەوانەکانە بە ناچێ ناچێ. چەند یانەی خولی ئینگلیزی ئەتوانێت لە چامپیۆنز لیگا کێبڕکێ بکا؟ سەیری کە. ئەبێ جوابی ئەو پرسیارەم بەیتەوە. باشە. چەند یانە ئەتوانێت لە ئەم دەقەیە بەس مانچستەر سیتی. ها؟ ئەم دەقەیە بەس مانچستەر سیتی. ئارسیناڵیشی تێ بکە. لیڤەرپوڵیشی تێ بکە. ئەبێ ئەوانە نابێ حەقی ئەوانە بخۆی. چێڵسیشی تێ بکە. چێڵسیشی تێ بکە. بەڵام ئیڤەرتۆن و لێستەر و کێ و کێ ئەمانە ئەتوانن بێن کێبڕکێ بکەن لە باشە ئەمە هۆکاری چییە؟ ناتوانێت. ئەمە هۆکار ئەمە ئەمە هۆکارەکەی ئەوە چییە؟ نابێ بە پێوەر ئەزیزەکەم. باشە ئەمە هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی بەهێزی یارییەکان و نزیکی کاتی یارییەکانی خولی ئینگلیزی لەیەکەوە کەمتر یانی خولی ئینگلیزی هاوکار نییە بۆ یانەکانی خولی ئینگلیزی کە کاتی یارییەکان پشوویان پێ بدا. پاریس سان جێرمان یاری پاریس سان جێرمان یاری هەفتەکەی بۆ دواخرا لە خولی فەرەنسی. خەتای ئیتیحادی ئینگلیزیە پێنج کاسی داناوە بێ یانەکان کێبڕکێی لە ئەم هەموو کاسەم بۆ چییە؟ من ناڵێم لە هەموو وڵاتێکا خول و کاس هەیە. سیتی چۆن کاسی بردووە ئەو سێ چوار وەرزە؟ من ناڵێم ئیتیحادی ئینگلیزی ئیتیحادێکی بۆ نموونە perfect ە و باشە من باسی ئەوە نییە. من باسی من باسی ئەو ڕکابەریە ئەکەم لە بینی یانەکانە کە بۆ نمونە باسی ئەو ڕکابەری و بەهێزی لە بینی یانەکان من باسی ئەوە ڕاستە. سەیکە هیچ لاریمان لەوە نییە کە خولی ئینگلیزی بەهێزترین خولە لە جیهانە. بەهێزە. یەخرا ئەمەی یاریزانەکان هیلاکەکە بەڵێ. وەرزی ڕابردوو بە یەک خاڵ لیڤەرپوڵ نازناوەکەی لەدەستداوە. ئەمساڵ بە داتا و بە ژمارە پێ بڵێم چەند قەدر لە یاری لێڤەرپوڵ لێڤەرپوڵ کرا. سێ یاری چوار یاری خرا بەڵێ. ئەزانی ئیتیحادی ئینگلیزی هاتە سەر خەت بە ڕەسمی داوایان لە یانی داوای لێبوردنیان لە یانی لێڤەرپوڵ کرد کە وتیان ئەمساڵ نۆ دانە خاڵی ڕێک عەفو 13 دانە خاڵی ڕێک لە یانی لێڤەرپوڵ وەرگیراوە. زانی ئەگەر باسی هەڵەکانی حەکەم بکەین ریال مەدریدیش بۆنە لە چەند نازناوی چامپیۆنزلیگ بێ بەشە بێ ئەگەر باسی هەڵەکانی حەکەم بکەین وایە لە چەند نازناوی چامپیۆنزلیگ بێ بەشە بێ ئەگەر باسی هەڵەی حەکەم بکەین. یا قسەکەی جەناب سەیری کا زانی چی نا کاک سەرکار کاک سەرکار قسەکەی کاک سیدا تەواوە کێبڕکێ بەهێزەکەی ناوخۆیان وای کردووە کە تاقەت پڕوکێنە و ناتوان لە چامپیۆنز لیگا و ئاسا بەڵام ئەمە کێ لێی بەرپرسە؟ ئیتیحادی ئینگلیزی خۆی لێی بەرپرسە ئەم کاسانە بۆ کە جامی کاراباو چییە؟ جامی کاراباو چییە؟ بەڵام یەک شتێکی تر جامەکەی تر نازانم چییە فاکە ئایا وایە ئەوە کۆنترین ئەوە لە خولی ئینگلیزی نەمێنێ ئەبێ ئەوانە بێنێ چونکە ئەوانە کۆنترین ئێدە ئەوە حاڵیانە بێ کاکە ئەوە حاڵیانە بێ ئێوە حاڵیانە بێ هاندەری ئینگلیزی زۆر گرنگی بۆ بەڵام ئەزانی کێشەکە چیە جگە لە جامەکان کاک یادگار لە خولەکانیش حساب کەن یانی لە خولی ئینگلیزی چەندین یانە بۆنە ڕکابەری ئەکەن هەم لەسەر پلەکانی یەکەم و دووەم و سێیەم هەم لەسەر پلەکانی شەشەم حەوتەم یاخود ئەوانە بەڵام لە ئیسپانیا کام یانەیە دێت ڕیاڵ مەدرید هی مانووەکە لەوانەیە دوو تا سێ یانە ئیشبیلیە لەوانەیە دوو تا سێ یانە لە ئەڵمانیا بۆ نمونە ئەم ساڵ لیڤەرکوزن بایرنی بۆ نمونە مانوو کرد و نازناوەکەی لێسن بەڵام لە 11 ساڵی ڕابردووە دۆرتموند چەند وەرزێکی کەم نەبێ کێ بایرنی مانوو کردووە کەس لە فەرەنسا کێ پاریس مانووەکە کەس بەڵام ئاخر نا مەبەستم ئەوەیە باسی لە چامپیۆنزلیگا ئەزان یەک شت باسی بەهێزی خولەکەم کرد ئێڵی خولەکە بەهێزە پێکهاتەی پێکهاتەی مانچستەر کامیان لە سیتی چامپیۆنزلیگا ئەتوانێ منافەسە بکا؟ پێکهاتەی مان سیتی ئەوەیە نەک لە خولی ئینگلیزیا شەش خول ڕکابەری بکا کاکە لەبەرەی باشترین یاریزانەکان لە لای ئەوەی بۆ ناتوانێت. کاک سیداد یەک یانەی ئینگلیزی پێ بڵێ لەو یانانە واز لەو چوار پێنجە بێنە بێ بتوانێت لە خولی ئینگلیزیا کێبڕکێ بکا بابا بەقەدەر ئەتڵەنتای پێ ناکرێ بەقەی ڕۆمای پێ ناکرێ ئەزیزەکەی. زانی چی سەیرکە ئەوەی کوا یونای ئێمری ئەمساڵ کردی لەگەڵ ئەستۆن ڤێلەیە ئەوەی یونای ئێمری ئەمساڵ لەگەڵ ئەستۆن ڤێلەیە کردی ئاسایی بوو؟ نا وەڵا ئاسایی نەبوو توانی ئەم تیپە سەرقاڵ بۆ ئەوە. کاکە لێستەر سیتیان خولی ئینگلیزی برد کاک سیداد. لێستەر سیتیان خولی ئینگلیزی برد. ئونای ئێمری جێگار دەستی هەردیا بوو لە ئیسپانیاش هەر وابوو کاک. تۆ ئاخر تۆ هەر ساتی مقاڕەنەکەی لەگەڵ چامپیۆنز لیگا مقاڕەنەیەکی. ئەزانی چی من سەیرکە بەهێزی مەبەستم سەیرکە ناوی گەورە چامپیۆنز لیگا زیاترە باشە ناوی یانەی گەورە کوالێتی و خێراییەوە باشە قبوڵمان ئا باسەکەی من ئەوەیە ئەو یاریکردن و کوالێتی لە خولی ئینگلیزی ئەکرێت لە چامپیۆنز لیگا ناکرێت باسەکەی من ئەمەیە چامپیۆنز لیگ بۆ نمونە یانەکان کە بۆ یانێکی یانێکی وەکو ریال مەدرید چێژی ناوێت تەنها واقعانە یاریەکات بۆ نمونە هێرشی زۆری ناوێت یەک و هیچ بیباتەوە تەواو بەسێتی لە خولی ئینگلیزی بۆ نمونە بەردەوام هێرشە لەسەر یانەکان خێرایە. عەفوم کە ئەو یاریانەشی کە لە چامپیۆنزلیگا لە یاری چوون و گەڕانەوەی ئەکرێ بە پێنج یاری ئینگلیزی ئەونە تەمەتوع لەو یاریەوە ناگری ئەزیزەکەی من ئەی تۆ بێ ئەبێ حەقیش بێی بەوە ئەی لێ بە تایبەتی کە لە قۆناخی شانزەوە یاری هاتوچوو دەکرێ ئەو تەمەتوع و خۆشی و خێرایی لەو کاکە لە چامپیۆنزلیگا بڵێ لە چامپیۆنزلیگا بڵێ دوو شتی زۆر جیاوازن کاک ئەزانی چی هەم شێوازی و پلان و بەرنامەی خولی ئینگلیزی جیاوازە هەمی چامپیۆنزلیگ جیاوازە یانی ئێمە نابێ موقاڕەنەی ئەم دوو خولە بکەین بڵێین وەکو یەکن یا موقاڕەنەی بکەین بڵێین وەڵا کاکە ئەم لەوێ وا و ئەم لەوێ وا نا ئەمە دوو شتی جیاوازە ئەزانی چی ئەو ئەو تەمەتوعە و ئەو دانانی پلانە و ئەم شێوازی یاریکردنە و ئەم بەڕێوەچوونی خولە بۆ ئەڵمانیا چۆنە بۆ ئیتاڵیاش هەر وایە بۆ ئیتاڵیا چۆنە بۆ ئیسپانیاش وایە بۆ ئیسپانیا چۆنە بۆ فەرەنساش وایە بۆ فەرەنسا چۆنە بۆ ئینگلیزیش وایە بەڵام بەڵام ئەمە عاقڵێتی ئیتیحادەکە دەرەکا خولەکەت لە 18 بۆ هەژدەوە بکەی بە 20 ئەمە تاقەیەکی تری زیاترە پڕوچێنی لە جیاتی جامێک سێ جامی تریشت داناوە لەگەڵیا ئەمە تاقەتێکی ترت بۆ پڕوچێنێ تۆ ناتوانی فریای ئەم هەموو یاریکردن و جامە بکەوی. لەبەرئەوە ئیتیحادی ئینگلیزی پێویستە لەسەری دوو جام کەم کاتەوە، خولی ئینگلیزی بێڵێ لەگەڵ جامی ئینگلتەرا. ئیتر باشە بۆ خۆی یەک یانەکان دانەیەکی بتوانن. زیادە، یەک دانەیەکی زیادە، جامی قەڵغانی خێرخوازی لە جێی جامی سوپەرە، وەکو سوپەری خولەکانی تر وایە جامی قەڵغانی ئەی خێرخوازی. بۆچی بەس کاراباو ناتوانن کاپی، بیکەن؟ کاراباو کاپ و فا کاپی هەیە لە خولەکانی تر بەس یەک جام ئێستا هەیە. تۆ خولی ئینگلیزی لە چامپیۆنز لیگ پێ بەهێزترە؟ ئەو یاریانەی ئەکرێ ئاستە بۆ ئاستی بۆ لە یاریەکان مەبەستم ناوی هەژدەیانەوە گەورە کردیان نییە بە 20 بۆ لە مەبەستم هەژدەوە ئاستی کردیان بە 20؟ یاریەکانێتی لە چامپیۆنزلیگ لەوانەیە کۆی وەرزەکە کۆی وەرزەکە 20 یاری بەهێزی تیابێ بەڵام لە خولی ئینگلیزی لە کۆی وەرزەکە لەوانەیە 50 60 ئێ یاری باشە وایە بە تەواو چێژی بەس لەناو تیابێ. خۆیانا وایە کە بێنە دەرەوە وا نین. نەخێر منیش باسی خولەکە ئەکەم ئەم لەناو دوو خولە خۆیانا بەراورد وایە. کەی بە یەک. خۆخۆرن خۆخۆرن. ئافەرم ئافەرم. خۆخۆرن. ئێستا کاک ئێستا گەیشتینە نەتیجە نەک وازام نەگەیشتینە نەتیجە هیچمان. ناگین کاکە ناگین. بۆ ئەنجامەکان ئەڵێن چی؟ کاتی بەرنامەکەی من زۆر کەم وەلەو بەرنامەکە بە هین تەواو نابێ بەڵام پێم خۆشە دوا قسەتان لەسەر یاریەکە یاری کۆتایی وە وەکو وتان بۆ هەردووکتان ئەڵێن ریال مەدرید نزیکترە بەڵام هەردوو تیپ چی بکەن بۆی بیبنە ریال مەدرید چی بکات و دۆرتموند چی بکات وەڵا قسەمان زۆر لەسەر کرد لەسەر بە کورتی. پێکهاتەکەی و لەسەر شێوازی یاریکردنیان و خاڵی لاواز و بێز و ئەو شێوازی یاریکردنی دۆرتموند و یانەی ریال مەدرید بێگومان من چاوەڕێی یاریکی هەر بێگومان چاوەڕێی یاریکی زۆر زۆر خۆشەکەین چونکە دوو قوتابخانە دوو مەدەسی زۆر جیاواز دەبینین و پێم وابێ هەم لە ڕووی یاریکردنیشەوە و لە ڕووی سەرکەوتنیشەوە من ئەڵێم یانی ریال مەدریدی ئیسپانی نازناوەکە بەدەستهێنێ. داوای لێبوردن دەکەم کاک یاریگا. من پێم وایە دۆرتمۆند ئەگەر بەو شێوازەی کە من ئەیڵێم بەو شێوازە یاری بکا مەترسیەکانی ریال مەدرید لە ناوەڕاستا ڕابگرێ من پێم وایە دۆرتمۆند نزیکە لە بردنەوە. یەکێ لەو خاڵە بەهێزەکانی کەش عەفو بیرم نەچێتەوە لەبەری تۆنی کروس من چاوەڕێی ئەدایەکی زۆر زۆر گەورەتری لێکەم ئەو شەوە شانسەکەی ئێوە لەبەری کە ئاخیر یاریەتی کۆتا یاریەتی. چاوەڕێی ئاستێکی زۆر زۆر باش لە مارکۆ ڕۆیۆسیش ئەکەم چونکە ئەویش ئاخر ساڵێتی لەگەڵ دۆرتمۆند. هەردووکیان کۆتا یاریانە لەگەڵ دۆرتمۆند. نا یاریەکە سەرەکیە. دووبارە زۆر سوپاستان ئەکەم گەورەتان کردم شەوەکەتان جوانتر کرد بە ئامادەبوونتان. زۆر سوپاس. بینەرانی ئازیز بەم شێوەیە هاتمە کۆتای ئەڵقەی ئەم هەفتەی بەرنامەی هەفتانەی وەرزش لە کۆتای بەرنامەکەشا سوپاسی ئامادەبوونی یادگار محەمەد و سەرکار حاجی ڕۆژنامەنووسانی وەرزشی ئەکەم کە ئەمڕۆ لەگەڵمان بوون سوپاس بۆ ئێوەش کە تا ئەم کات و ساتە بینەرمان بوون سوپاس بۆ هاوکارانم لە پشتی کامێرە بە هیوام یاریەکی بە چێژ و یاریەکی. خۆش ببینین و ئەنجامی یاریەکەش هەرچۆن بێت گرنگ ئەوەیە دوور لە کێشە و ئاژاوە و یاریەکی بەچێژ ببینین. تا ئەڵقەیەکی دیکە و بەرنامەیەکی دیکەی هەفتانەی وەرزش، ڕێز و سڵاوی سیداد بابانی قبوڵ فەرموو. بەخوای گەورەتان دەسپێرم شاد و کامەران بن.